هاوڕێیانی خۆشەویست ئەم کاتەتان باش، سڵاوتان لێبێ، خۆشحاڵم کە لە بابەتێکی دیکەدا دێمە خزمەتتان ئەویش لەبارەی شەرمەوەیە. شەرم کردن بابەتێکە کە کاریگەریی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ لەسەر تاکەکان دائەنێ لە ڕووی دەروونی، کۆمەڵایەتی، لە ڕووی تەنانەت بابەتی کارکردن، دنیای ئیشکردن، قوتابخانە، خوێندن، لایەنی خێزانی، هەموو بابەتەکان. و شەرم کردن ئەو بابەتەیە کە ئەکتوانین بڵێین لە بواری دەروونی بەتایبەتی لە چارەسەری دەروونی، psychotherapy، گرنگیەکی زۆری پێدەدرێ. و ئەکتوانین بڵێین کە هۆکارێکی سەرەکیە بۆ هەندێک لە گرفتەکان و هۆکارێکی لاوەکیە بۆ بەشێکی دیکە لە نەخۆشی و گرفتە دەروونیەکان. و ئەم بابەتە ئێمە کە لە زانکۆ ڕاستەکەی خوێندمان لەلایەن دکتۆرێکی ئەڵمانیەوە بەڕاستی بە پێویستم زانی کە ئەم بابەتە بکەمە کوردی و تۆزێک ڕوونکردنەوەی زیاتری لەسەر بدەم و چۆنەڵی بیکوردێنم و هەوڵ بدەم نمونە کوردەواریەکان بێنمەوە بۆ ئەوەی ئێوەی بەڕێزیش زانیاریتان لەبارەیەوە هەبێت، چونکە شەرم کردن ئەکرێ سوودی هەبێ کە بە درێژای ئەم ڤیدیۆیە باسیەکەین و بەکاری بێنین بۆ پەروەردەکردنی خەڵک و ئەکرێ زیانی گەورەشی هەبێت و گرفتمان بۆ دروست بکە. بەڕێزان ئەو بابەتانەی کە ئەمڕۆ من لە خزمەتانا باسیەکەم بریتە لە پێناسە و تێگەیشتنێکی شەرم، جۆرەکانی شەرم، ئامانجی شەرم چیە، شەرمی گونجاو چیە، چۆن ئەتوانین ئێمە سوودی لێ وەربگرین، وەروەها قیبلە نمای شەرم چیە و چارەسەر بەڕێوەبردنی شەرم چۆن ئەتوانین ئەنجام بدەین. بەڕێزان پێشەوەی باسی شەرم کەم گرنگە ئێمە بزانین کە پۆڵێنی هەست و سۆزەکان، Emotions، پۆڵێنی عاتیفەکانمان چین؟ تەبعەن ئەمەوێ لە ئێستەوە دەست پێ بکەم بەڕاستی هەندێک وشە هەیە هەندێک چەمک هەیە ئەگەر من نەمتوانی بێ بە تەواوەتی وەرگێڕانی بۆ بکەم بۆ سەر زمانی شیرینی کوردی داوای لێبوردنەکەم تکایە ئەگەر وشەیەکمان دۆزیەوە تۆ دۆزیتەوە کە من بە هەڵە یان بە ئەتوانین بڵێین وشەیەکی گونجاوترت هەیە بۆ ئەوەی ئێمە بیکوردێنین بیکەینە کوردی تکایە لە comment بۆم بنووسە سوپاست دەکەم. بەڕێزان ئێمە سێ جۆری سەرەکی یان پۆڵێنی هەست هەستەوەرەکانمان emotion ەکانمان سێ جۆری ئەساسی یەکەمیان بریتیە لە هەستە سەرەتاییەکان Primary Emotions کە شتێکی ڕوونە هەر هەموومان دڵخۆشی، خەمباری، توڕەیی و ترس ئەمانە پێیان وترێ Primary Emotions واتە ئەساسیەکانی مرۆڤن. Secondary یان لاوەکیەکان یان دووەمیەکان بریتین لە ئەنجامی شیکردنەوەی ئەو چوار هەستەی یان عاتیفەی سەرەوە کە باسمان کرد کە ئەویش وەکو چی؟ وەکو هەستکردن بە تاوانباری یان بێزاری و ئەمانە لە ئەنجامی لێکدانەوەی هەستەوەرەکانی سەرەوە هەستەکانی سەرەوە دروست دەبن. جۆرێکی دیکەمان هەیە پێوترێ خود هۆشیارانە ئەو self conscious خود هۆشیارانە ئەو جۆرە هەستانەن کە پەیوەندیان بە شێوازی بینینی منەوە هەیە بۆ خۆم شێوازی بینینی تۆوە هەیە بۆ خۆت ئەمەش کە کۆمەڵگا و دەوروبەر و ئەمانە دروستەکەن وەکو هەستکردن بە شەرم و شەرمەزاری یانیش شەرمنی ئەتوانین بڵین و ئەمانە یان شانازی بۆن شانازی یەکێکە لەو هەستانەی کە ئەتوانین بڵێن تۆ خۆت بۆ وێنەی خۆتت دروست کردووە لە ڕێگەی شێوازی پەروەردە و ژینگەی ئەو ژینگەی کە من و تۆی تیا پەروەردە کراوین. بۆیە ئەمەم بۆچی باس کرد؟ چونکە پێناسەی شەرم ئێستا زۆر وشەی خود هۆشیارانە self conscious ی تیایە، واتە شەرمکردن هەستێکە لە پۆڵێنی self conscious واتە خود هۆشیارانە. با بزانین بە شێوەیەکی گشتی سێ پێناسەی شەرمکردنمان ناو کە زۆر نزیکن لە یەکەوە، بەڵام هەوڵم داوە کە تۆزێک بابەتەکە بە شێوازی جیاواز لەوانەیە لە پێناسەیەک لە پێناسەکان تۆ باشتر تێبگەی، بریتیە لە هەستێکی ئازاربەخش خود هۆشیارانە، ئەوەی کە ئێستا باسم کرد کە ئەوەیە تۆ خۆت وێنای خۆت بۆ وێنای خۆتەکەی لە ئەتوانین بڵێین لە چاوی ئەوانی دیکەوە یان ئەتوانین بڵێین ئەو شێوازە بینینەیە کە تۆ خۆت بۆ خۆتی دروستەکەی کە بەوەی هەڵسەنگاندنی نەرێنی بۆ خۆتی دروستەکەی، واتە شەرمکردن ئەو جۆرە هەستەیە کە تۆ لە ئەنجامی هەڵسەنگاندن بۆ ڕەفتارەکانی خۆت، بۆ گوفتارەکانی خۆت، بۆ هەتا تەنانەت بیرکردنەوەکانی خۆتی دروستەکەی. APA ئەمریکی ئەڵێ چی؟ ئەڵێ شەرم هەستێکی زۆر ناخۆشی خودهۆشیارانەیە کە هەستێکە لە هەستکردن بە بێڕێزی یان ڕەفتاری نەشیاو یان نەگونجاو لە ڕەفتاری کەسەکەدا سەرهەڵدەدات. واتە کاتێک کە تۆ زانی کارێکی هەڵەت کردووە، ڕەفتارێکی نەگونجاوت کردووە، ئینجا ئەم کارە هەڵە نەگونجاوە ئەکرێ مەسەلەن لە قوتابخانە وات لێکرا، مەسەلەن بۆ نموونە من شتێک نازانم، ئەکرێ لە منداڵیمانە کە شتێکم نەزانیوە مامۆستا منی شکاندبێتەوە، ئێستە پێم شەرمە کە شت نەزانم، بۆیە هەمیشە حەزەکەم هەموو شتێک بزانم. ئەمە یانی لەوانە نییە کە ئەوەی کە تۆ نایزانی شتێکی ئەسڵەن لە بنەڕەتا عەیبە بێ و شەرم بێ. بۆ نموونە فڕێدانی پاکەتێک لەسەر جادە بەڕای من شەرمە، عەیبە، چونکە ئینسان نابێ شت فڕێداتە سەر جادە، تەنەکەی خۆڵمانێ. ئەمە شتێکی ئاساییە کە ئێمە شەرمی لێ بکەین. بەڵام مەسەلەن من شتێک نازانم، مامۆستا بە مناڵی منی هەڵیساندووەتەوە و شکاندوومیەتی و ئێستا هەست بە شەرمەکەم کە تەنانەت دەست هەڵبڕم، ئەمەیان خەرەتە، ئەمە غەڵەتەکەیە. یەکەمیان باشەکەیە، دووەمیان ئەمەی کە نەوێرم بڵێم نازانم یان پێم عەیب بێ نەزانم، ئەمەیان شەرمە هەڵەکەیە کە هەیە. پێناسەی سێیەم بە کورت و پوختی ئەو دکتۆرە بەڕێزە ئەڵمانیە کە بۆ ئێمەی نووسیبوو بریتییە لە هەستێکی زۆر ئازاربەخش، هەستێکی خودهۆشیارانەیە کە پێشتر باسمان کرد، ئاڵۆزە، واتە شەرم تەنها یەک نییە، دواسانێکە ئێستا باسی یەکەم لە سڵایدی دواتر چەند شتێکە پێکەوە هەستی شەرم دروستەکەن بۆ مرۆڤ. لە CBT یان پێ core belief ەکە یاتە قەناعەتە ئەساسیەکە لە شەرمکردن ئەکرێ ئەمە بێ شتێک لە مندا هەڵەیە. واتە شتێک کە من هەمە هەڵەیەکم کردووە یان من خراپم من کەمم ئەمە چۆن ئەڵێی ئەساسی مەوزوعی شەرمە ئەو قەناعەتە ئەساسیانەیە کە ئێمە بە خۆمانی ئەڵێن کاتێ لە بارودۆخێک لە بوارێکا شەرمەکەین بەڕێزان وەکو باسم کرد شەرم کردن ئەکرێ تێکەڵەیەک بێ ئاڵۆز بێ لە کۆمەڵێ شتی دیکە بۆ نمونە خۆ بەکەمبینی بێ بایەخی خۆ بە کەم بایەخدانان بی دروست بووبێ یان بۆ نموونە ڕەخنەگرتن لە خۆت یان خود ئاگایەکی زیاد لە حەد خود ئاگایی واتە کەسەکە ئەوەندە تەرکیزی لەسەرەوەی ئەها ئەوە نەکەم ئەوەم هەڵەیە ئەوە نازانم چی ئەوە خراپە ئەوە باشە یعنی ئەوەندەی تەرکیزی لەسەر ئەوەیە کە هەڵەیەک نەکا ئەوەندە خەریکی ئەنجامدانی کارەکە نییە ئەمەش هۆکارێکە شتێکی دیکەمانێت ترس لە حکومکردن ترس لە داوەریکردن ترس لەوەی کە خۆ داوەریکردن یان خەڵک داوەری لەسەر بکە مەسەلەن بڕیاردان ئێمە لە دەروونزانی یەکەم شت کە ئەیخوێنین و فێری ئەبین ئەوەیە کە تکایە داوەری لەسەر خەڵک مەکە لەسەر کەیسەکان مەکە. کاتێک کە چارەخوازێک دێتە لای ئێمە ئەگەر بێت و داوەری بکەین حوکم بکەین بڵێن ئەوەت خراپ بوو ئەوەت غەڵەت بوو ئەوەت نازانم چی ئۆتۆماتیکی ئەو ئەیەوێ بکشێتە دواوە نایەوێ ئیتر بێتە لای ئێمە بۆ چارەسەر یان ئێمە وەکو دایک و باوک وەکو خوشک و برا کاتێک کە ئەڵێین ئەوەت خراپ بوو ئەوەت غەڵەت بوو ئەوەت نازانم چی ئۆتۆماتیکی وای لێدێ ئەم مناڵە نەتوانێ بێت هەموو شتەکانی خۆی بۆ چونکە تۆ حوکمت دا وتت ئەمەت غەڵەتە ئەمەت باشە ئەمەت نازانم چی بۆیە ئەمانە هەمووی ئەکرێ هۆکارێک بن بۆ دروستکردنی شەرم واتە تێکەڵەیەکە لەم هەستانە تێکەڵەیەکە لەم جۆرە بیرکردنەوانە تێکەڵەیەکە لەم بارودۆخانە هەستی شەرم دروست ئەکات. بەڕێزان وەکو باسم کرد بە گشتی شەرم ئەکرێ باش بێ ئەکرێ کێشەشی هەبێت تێگەیشتن لە شەرم زۆر گرنگە بۆچی بۆ ئەوەی تیمێکی یەکگرتووی خۆڕاگر کللتورێکی ڕێکخراوەیی دروست بکەین واتە شەرمکردن ئەکرێ لە جانبێک هەڵە بێ کێشە بێ ئەگەر ئێمە پەروەردەمان دروست نەبێ بەڵام لە جانبێکی دیکە ئاگدار بە ئەگەر شەرمکردن نەبێ خەڵک زۆر بە ئاسایی ئەتوانێت کۆمەڵی غەڵەتی زۆر گەورە بکە مەسەلەن کەسێک کە من نمونەیەکتان بۆ بێنمەوە یەکێک لە گرنگترین شتەکان لە بواری دراما و شانۆ ئەوەیە ئەو دراما و شانۆ فکرەکەی فەلسەفەکەی بە جۆرێک بێکە لەناو درێژایی ئەم سەعات و نیو دوو سەعاتەیە کە پێشکەشیەکە کۆمەڵە شت وا لێ بکە کە عەیب بێ شەرم بێ خەڵک بیکا بۆ منە ئازاردانی دڵی بەرامبەر بۆ منە حوکمدان بۆ منە بڕیاردان لە جیاتی کەسی بەرامبەر ئەمە شتێکی زۆر باشە ئەگەر لە فلیمەکانمانە لە ڕۆمانەکانمانە لە نووسینەکانمانە ئەمانە جێ بکەینەوە جا مەبەسەکەم چییە؟ مەبەسەکەم ئەوەیە شەرم ئەتوانین بەکاری بێنین لە شتی باشەیە وەکو چۆن لایەنی نەرێنیشی هەیە بەڵام ئاگدار بە ئێستا من یەک بەخۆم پێم شەرمە لە جامیس هەر زۆر زۆر عیبە پێم شەرمە چکە ڤیدیۆیەکم بینیوە کە نازانم چ کوێ بوو بەڕاستی بڵاوی کردەوە ئەم دەستەی ژینگە بوو لە کەناڵەکان بڵاوی کردەوە یەکێک بوو شتێکی فرێدا لە جامەکەەوە کە ئێستش بیرمە کە زەربێکی لێ درا بوو وەکو عیبەیە ینی تا ئێستش کە ئەمێ ئەگەر بمەوێ شتێک فرێدەم یەکسەر ئەو عیبەیە ئەو شەرمەیە ئەو زەربە لەسەر شاشەکە دێتە مێشکم شتەکە ناکەم یان بۆ منە ئەو کاتە ڤیددیویەکیان دروست کرد بوو بیرمە لە پێم وابێ کوردستان تیڤی بوو مناڵێک بوو دەستی ئەشۆرد بەو شێوەیە لە کاتێکا کە سابوونەکەی لە دەستیەدا ئاوەکەی نەگرتبوویەوە ئاوەکە هەر ئەڕژا لەو کاتەیا زەڕبێکی لێدابوو لە پاڵیا مناڵەکە دەستی ئەشۆرد لە کاتێک کە سابوونەکەی دا لە دەستی ئاوەکەی گرتەوە و ئینجا دەستی جوان جوان 20 30 چرکە شۆرد و ئینجا ئاوەکەی کردەوە و تەمەشای کە سەحەکەی لەوەدا یعنی ئەمە جۆرێکە لەوەی کە تۆ بتوانی کلتور توانی ڕەفتار بتوانی خوی مرۆڤەکانی پێ بگۆڕی لە ڕێگەی ڤیدیۆیەکەوە وتەیەکەوە ڕۆمانێکەوە شانۆیەکەوە بۆیە شەرمکردن چەند جانبی نەرێنی هەیە بۆ گرفتە دەروونیەکان ئەگە بتوانین بەکاری بێنین ئەتوانین سوودی زۆر باشیشی لێ دروست بکەین بۆ پەروەردەکردنی تاکەکانی کۆمەڵگا بەڕێزان. تێگەیشتین لە شەرم، تێگەیشتین لە جۆرەکانی عاتیفە و هەست و سۆز و emotion با بڵێین، تێگەیشتین لەوەی کە شەرم ئەکرێ باش بێ ئەکرێ گرفتی هەبێ، ئێستا دێینە سەر جۆرەکانی شەرم کردن. شەرمی جەستەیی، Physical Shame، شەرمی هزری مەعریفی، Cognitive Shame، Existential Shame کە shame ی یان شەرمی بوون گەراییە. بزانین هەر یەکێک لەمانە چیە؟ پێشنیارت بۆ دەکەم قەڵەم و وەڕەقەیە بگری بەدەستەوە ئێستا تۆی بەڕێز. هەر یەکێک لەمانەمان کە باس کرد بزانی چەنێک لەمانەت هەیە. ئاگەدار بە دەکرێ یەکێکیانت هەبێ. ئەکرێ دوانیانت هەبێ، ئەکرێ هەر سێکیان پێکەوە بێ، ئەکرێ یەکەم و سێیەم پێکەوە بێ. بۆیە هەر کەسە و بە جۆرێک، هەر گرفتە و بە جۆرێک ئەکرێ شەرمی تێدا بێت. جۆرەکانی شەرمی جەستەیی با پێناسەی بکەین بریتییە لە ناوخۆیی کردنی پێوەرە ناواقعیەکانی جوانیەکانی ناو کۆمەڵگا. واتە کاتێک کە تۆ دێی ئێستا کۆمەڵگەی کوردی یان هەموو لە دنیا ئێستا توانم بڵێین دنیا بەرەو globalism ئەڕوا بەرەو جۆرێک ئەڕوا هەمووی تقریبان بووەتە جۆرێک یەک وێنە. کاتێک کە کەسێک دەبینی لێوی وایە ئیتر ئەمە ئەبێتە پێوەرێکی جوانی لێو. برۆی وایە ئەبێتە پێوەرێکی جوانی برۆ پرچ. نمونەیەکتان بۆ دێنمەوە یەکێک لە خانمەکان بێژەرەکان لە یەکێک لە کەناڵەکان توێژینەوەیەکی خستە ڕوو بیرمە زۆر جوانم بیرە کە ئەیوت ئەو ئافرەتانەی قژیان سوورە لە ڕووی جنسیەوە سەرنجڕاکێشترن و کۆمەڵێ شتی دیکە. تەسەورەکەی ماوەیەکی نەبرد ڕیکلامەکان لەسەر شەستی لێرە ئەو کچانەی دایاننا پرچیان سوور بوو یانی وێنەی کچەکەی ناو ڕیکلامەکە پرچی سوور بوو و ڕەنگی سوور باو بوو ماوەیەکی تر بەرەو باوبوون ئەچوو. من ناڵێم ئەمە شتێکی باشە یان خراپە بەڵام تەمەشای کە ئەکرێ یەک توێژینەوە ئەکرێ یەک ڤیدیۆ ئەکرێ یەک ڕاگەیاندکارێک چەند کاریگەری دروستکات لەسەر بڕیاردان لەسەر جوانی یان ناشیرینی. کەواتە ئەو ستانداردانەی کە لە کۆمەڵگەیە بووە بە باو، بووە بە مەوزوع، بووە بە ستانداردی جوانی، ئەکرێ بڵێین کە ئەمە ناوخۆیی کردنی ئەو پێوەرانەیە. باشە ئەکرێ پێوەرەکان ناواقعی بن. دەرکەوتنی جەستەیی، هەست و سۆز، سێکسی. یانی ئەمە لە ڕووی جەستەییشەوە دەکرێ بە سێ بەشەوە. هەر یەکێک لەو جۆرانە جۆری تریشان لێ بێتەوە. واتە شەرمی جەستەیی ئەکرێ لە ڕووی دەرکەوتنی جەستەیی بێ، لە ڕووی intimacy، هەست و سۆز و نزیکی بێ و لە ڕووی لایەنی جنسی بێ. هۆکارەکانی ئەم ئەم جۆرە شەرمە چیە؟ یەکەم کاریگەری میدیا و بەراوردکردن لەگەڵ هاوڕێکان، یەکەم شت کاریگەری میدیا، بۆ نمونە سناپچاتە، فیلتەرە، ئیتر ئەوە ئەکات بە ستانداردی خۆی ئەبێ منیش ئاوابم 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 ئاوابم، ئیتر هەموو ئەمانە ئەکرێ هۆکارێکی سەری، ئەگەر من وانەبم عەیبە، شەرمە، پێم عەیبە بچمە دەرەوە لەبەرئەوەی لوتی من وانیە، لەبەرئەوەی دانم وانیە، لەبەرئەوەی گوێچکەم وانیە، لەبەرئەوەی پرچم وانیە، لەبەرئەوەی باڵام وانیە، کەواتە ئەها ئەمە هۆکارێکی ئەساسیە بۆ دروستکردنی شەرم. خاڵی دووەم، ئەزموونە نەرێنییەکانی ڕابردوو، وەک گاڵتەپێکردن یا ڕەخنەگرتن لە دەرکەوتنی کەسەکە، بۆ نمونە عادەتەن مناڵ لە تەمەنی، دەتوانم بڵێم زیاتر لە دەوروبەری یانزە و دوانزە، مرۆڤ، مناڵ بەرەو چی ئەڕوا؟ بەڕەو ئاڕاستەی گۆڕانکاری جەستەیی ئەڕوا، چونکە بەرەو هەرزەکاری و قۆناغی هەرزەکاری ئەڕوا، بۆیە ئەکرێ بەشەکانی جەستە بەتایبەتی دەموچاو تۆزێک ناهاوسەنگییەک دروست بێ لە گەورە بوون و بچووک بوونا، بۆ منە لووت ئەکرێ زیاتر کاتێک کە لەو قۆناغەیا تۆ دێی گاڵتەی پێیەکەی ئەکرێ بۆ هەتا هەتایە کاریگەری لەسەر ئەم مناڵە دروست کا، دانی، چاوی، پرچی. بۆ با نمونەیەکتان پێ بڵێم مرۆڤ لە تەم دوای تەمەنی شەش ساڵی حەوت ساڵی self image دروست ئەکا واتە وێنەی خودی، خودبینینی، ئەگەر ئەم دایک و باوکە ئەم لە کۆڵانە، لە ناو قوتابخانە، گاڵتە بە ئەندامێکی ئەم منداڵە بکەن، گاڵتە بە لایەنێکی دەروونی کەسایەتی ئەم منداڵە بکەن، ئەکرێ ئەم وێنەیە لە ناو ئەم مناڵەیە ببێتە پێناسەی ئەم. واتە ئەگەر بۆ منە من پێم بڵێ ئۆ ئەتوو بۆ منە کەسێکی گوێت ئەوهایە، گوێت قیتە بۆ نمونە، یان لوتت ئاوا، یان پرچت ئاوا، یان چاوت ئەوها، یان سەرکت گەورەیە. ئەها ئەمانە هەمووی ئەکرێ ببنە وێنەیەکی نەرێنی بۆ من کە گەورە ئەبم شەرم لە ڕوخساری خۆم، لە بینینی خۆم. ئینجا self image تەنها وێنەی دەرەوە نییە، ناویشەوەیە، مەسەلەن چۆن پێناسەی خۆت ئەکەیت، خۆت بە کەسێکی چۆن ئەبینی، بێزارکەر، زیرەک، عاقڵ، موئەدەب، ئەم چەمکانەی کە کۆمەڵگا ئێمە ئەیخاتە شوێنمان لە هەر لە منداڵیەوە. بۆیە یەکێکی تکە لە هۆکارەکان ئەو ڕەخنە و گاڵتە پێکردنان و گاڵتە پێکردنانەیە کە ئێمە لە مناڵیەوە ڕووبەڕووی بینیتەوە. خاڵی کۆتایی بریتیە لە گۆڕانکاریەکان لەسەر لەگەڵ بەساڵاچوون. مرۆڤ تەبعەن شەرمکردن تەنها لە گەورەییا نییە، لە مناڵا نییە ببورە لە گەورەشا مەسەلەن تەمەنێکی ئەگاتە تەمەنێک چرچ و لۆچە بێ پشتی تۆزێ ئەوەکە ئەکرێ شەرم لە خۆی بکا بڵێ ها من لە چۆن بووم لە گەنجی ئێستا جۆرێک لە شەرم دروست بێ. وەی ئەمانە هۆکارە ئەساسیەکانی دروستبوونی شەرمی جەستەیین. شەرمی جەستەییش وەکو باسم کرد سێ part ی سێ بەشی لێ بێتەوە. بەشی یەکەم بریتیە لە شەرمەزاری ئایدیاڵی جەستەیی. خاڵی دووەم بریتیە لە شەرم لە ئیتیما، لە نزیکبوونەوە، لە دروستکردنی پەیوەندی هاوسۆزی. خاڵی سێیەم بریتیە لە شەرمی لایەنی جنسی. با بێین بزانین شەرمی جەستەیی لە بواری physical ideal یان ئەو ئەو وێنە جەستەیی کە لە لای تۆ ئەبێ وابم ئینجا من جوانم ئینجا من قۆزم ئینجا من قبوڵ کراوم ئینجا من جێی سەرنجم چییە؟ هەستکردنە بە شەرمەزاری بە بەردەوام سەبارەت بە باڵا و کێش بە دەرەجە یەک باڵا و کێش لەش یانی هی لەشی خۆم تۆ لەشی خۆت بە بەراورد بەو پێوەرانەی کە کۆمەڵگا دروستی کردووە و بڕوای وایە کە کەموکوڕیەک. لە بوونی هەیە. مەسەلەن ئێمە هەمانە دایمە خۆی بە قەڵەوەزانێ، هەمانە خۆی زۆر، هەمانە شەرمەزاری لەوەی کە زۆر خۆی بە درێژەزانێ، هەمانە شەرمەزار خۆی بە شەرمەزاری ئەبینێ لەوەی کە باڵایەکی مەسەلەن وەسەت یان کورتی هەیە. بۆیە ئەمە ئەم پێوەرەیە کە کۆمەڵگا دروستی کردووە. بۆ منە ڤیدیۆیەکە ڕۆژنامەوانێک ئەڵێ تۆ چ جۆرە کچێکت بەدڵە؟ کچێک ئاوا بێ مەسەلەن ها باڵای جسمی، یان کچ کوڕێک ئاوا بێ باڵای شانی مەسەلەن چاوی. ئەمە ئەبێتە پێوەرێکی ستانداردێکی هەڵەی سەقەت بۆ ئەوەی کە ئەگەر من چاوم شین نەبێ ئیتر شەرم لە خۆم بکەم. یاسای من ئەگەر پرچم ئەوها نەبێ شەرم لە خۆم، ئەگەر من باڵام وانە، ئەگەر من عەزەڵەم وانە بێ شەرم لە خۆم بکەم. یعنی ئەمە هۆکارێکی ئەساسیە کە ئەکرێ وردە وردە بە بیرکردنەوەیەکی نەرێنی بچووک دەست پێ بکە، وردە وردە گەورە بێ، حتا وای لێبێ من ئەسڵەن لە حەز نەکەم بچمە حەفلە، حەز نەکەم چکە خۆم بەکەم ئەزانم، هەست بە شەرمەکەم، حەز نەکەم لەگەڵ برادەرێکا بگەڕێم ئەگەر بۆ نمونە پێستی لە من سپیتر بێ، یان بۆ نمونە ڕیشی لە من زیاتر بێ، یان بۆ نمونە چوزانم پرچی جوانتر بێ. یعنی بە جۆرێک لە جۆرەکان ئەو پێوەرە خەڵەت و سەقەتانەن کە وەکو باسمان کرد social media و کۆمەڵگا و کۆبوونەوەکان دروستی ئەکەن. با نمونەیەکی زۆر باوتان بەمێ. مەسەلەن کەسێک بەراوردی خۆیەکە، باشە فلتەرێکی داناوە، ئەم فلتەرە دروستکەری وێنەیەکی جوانی منە. کاتێک کە دوایی ئەم فلتەرە لا بم خۆمە بینمەوە، من خەڵکم بینیوە قسەی بە خۆی وتوتەوە، وتوتی تەماشا بە فلتەرەکە چەند جوانم، بێ فلتەر چەند ناشێ. من چەندین جار ڕسم گرتووتم تخوا فلتەر لەسەر من دامن. ئەڵێ باشە کلیکەکە نازانم چیەکەن، کلیکە فلتەر لەسەر خۆی دانێ لەسەر من لایە بە. یعنی هەست بە شەرمەزاریەکە کە کێشی قژی باڵای خۆی بە گوێرەی ئەو ستانداردە نییە، بە گوێرەی ئەو فلتەرە نییە. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە کەسەکە تووشی دڵەڕاوکێ ببێ، ئەکرێ کاریگەری لەسەر تێکچوونی خواردن هەبێ کە دوایی باسێکەین، و دەرکەوتن لە بارودۆخە کۆمەڵایەتیەکان. یعنی هەندێک کەسمان هەیە تێکەڵی کۆمەڵگا نابێت، تووشی in isolate ی پێوترێ بە ئینگلیزی بە چەمکە دەروونیەکەی، واتە خۆی دوور ئەگرێ لە کۆمەڵگا، خۆی جیا ئەکاتەوە. ئەکرێ هۆکارێکی ئەوە بێ کە شەرم ئەکات لە دەرکەوتنێکی خۆی، شەرمەکە لە جەستەی خۆی، کە ئەمەش پێویستی بە چارەسەری دەروونیە. بینە سەر شەرمی دووەم. شەرمی دووەم کە پێوترێ intimacy، واتە شەرم لە ئیتیما، شەرم لە نزیکی. ئەمە چییە؟ ئەو جۆرە شەرمەزاریەیە کە بریتە لە نزیک بوونەوە لە کەسێک و دروستکردنی پەیوەندی قوڵ، واتە کە ئەیەوێ پەیوەندیەکە بەرەو قوڵی بڕوا خۆی بە دوور ئەگرێ، شەرمەکە. بزانین بۆ لە ئەزموونی ڕابردووەوە سەرچاوە دەگرێت. بزانین ئەزموونەکە چییە؟ کاتێکە کە لە کاتی پێشترە، باشە لە ڕابردووە، باسکردنی کەموکوڕییەکانی زۆر کراوە، شکێندراوەتەوە، ڕەفز کراوە، ڕەت کراوەتەوە، گاڵتەی پێ کراوە، باشە بۆیە لە ترسی ئەوەی جارێکی دیکە هەمان ئازار نەچێژێت، ئەم کەسە دوورەکەوێتەوە لە دروستکردنی هەست و سۆز و پەیوەندی. بۆ نموونە هەستی بە ترس کردووە کە وتوێتی ئەترسم، ڕەت کراوەتەوە، عەیب ناکەی تۆ ئەترسی، تخوا عەیب نیە تۆ بەو تەمەنە ئەترسی، لە تەمەنی تۆیا من وامە کرد، ئەو وایە کرد، ها یعنی ئەیوێ سەیرکە یەکێک لە هۆکارەکانی نزیکی هاوڕێیەتی ئەوەیە کە تۆ هەست و سۆزەکانت بە کراوەتی بۆ هاوڕێکەت باس کەی، قسەی خۆش بکەن، ئەو ڕۆژە هەستم بە ناڕەحەتی کرد، ئینجا گوێت لێ ئەگرێ، ئینجا تۆ گوێ لەوە ئەگری، ئەو هەستە یعنی ئەو پەیوەندیانە قووڵن کە هەست و سۆزەکانی یەکتری بۆ یەکتری باس ئەکەن. ئەمە زیاتر بەڕاستی لە ناو خانمانە هەیە. ئەمە شتێکی باشە ئەگەر نەگاتە ئاستێک کە خەیاڵاتی پێوە دروست کات و شتەکە زیاد لە حەدی خۆی گەورەی کا کە پێوترێ catastrophizing thoughts، ئەمە ئەکرێ کێشە دروست کا. بەڵام مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە کە دەربڕینی هەست و سۆزەکان کاریگەری باشیانە. کاتێ ئێمە لە مناڵی ویستومانە هەستێکی خۆمان دەربڕین، خۆشەویستی خۆمان دەربڕین، یان بە هەرزەکاری مەسەلەن ڕەفز کراوینەتەوە، ڕەت کراوینەتەوە، ئۆتۆماتیکی ئەم کەسە ئەکرێ تووشی ئەو شەرمە ببێ کە نزیک نەبێتەوە، هەست و سۆز و عاتیفە تێکەڵ نەکا، کە باسی یانی هەمیشە خۆی بە کەم و کوڕی ببینێ لە دەربڕینی بابەتەکانە. نمونەیەکی زۆر زۆر باو هەیە کە مەسەلەن لە قوتابخانە مەسەلەن منداڵێک دەست بەرزەکاتەوە پرسیارێکەکە، پرسیارەکەی منداڵەکانی تر پێی ڕابوێرن، ئەگەر مامۆستاش پێی ڕابوارد ئەوە ئیتر ڕێک ئەم شەرمە دروست هەبێ، ئەمە کێشەیەکی زۆر گەورە دروستەکە. بۆیە کاتێک کە منداڵێک پرسیارەکە منداڵەکانی دیکە پێی ڕادەبێرن، پێویستە لێرە یەکسەر مامۆستا تەداخول بکا، بڵێ ئەمە هەڵە بوو، ئەو پێویستی بەو پێڕابواردنە نییە، دەست خۆش بێ پرسیارەکەت زۆر جوانە، ئافەرم، بەپێی تێگەیشتنی تۆ ئەمە ئاوایە، بەپێی تێگەیشتنی ئێمە ئاوایە، یانی وەڵامی بداتەوە. چونکە چەندین لە ئێمە ئەکرێ هەر ئێستە تۆی بەڕێز کە گوێم لێگری ئەکرێ چەندین جام پرسیارت هەبوو لە ڕوون نەبوو بێ بیکەی. شەرمت کرد بێ بیکەی. یان. یان ئێستا لەوانەیە لە دائیرەکەت، لە بزنسەکەت، لە چوزانم لە قوتابخانەی کە گوێ لە منەگری، لەوانەیە پێت شەرم بێنتە پرسیار. حتا جاری وایە لە تێکەڵاو بوونی عایلەکان کە کۆ بنەوە پرسیارێکت هەیە شەرمەکەی بیکەی لە کەسێک لە خۆت گەورەتر بۆ چونکە لەوانەیە خۆت یان کەسێک شکێندرابێتەوە لە لای خۆتە لە تەنیشت تۆیا لەوانەیە بەسەر تۆیا ناتبێ برادەرەکەت شکێندراوەتەوە کاریگەری لەسەر من و تۆش هەیە. یان بۆ منە لە ژیانی هاوسەرگیری باسکردنی هەستێکی هەستیار دواتر بەکارهێنانەوەی ئەم هەستە هەستیارە لە دژی و سوکایەتی پێکردنی ئەمەش ئەبێتە هۆی دروستکردنی ئەو شەرمی intimacy ئینتیما کە ئیتر وا ئەکا من نەتوانم تێکەڵی کەسی بەرامبەرم. زۆر جار حاڵەتی وامان دێتە لا مەسەلەن بۆ من ئەڵێ من لە ئەزمونێکم هەبووە ئێستا سیقە بە کەس نا ئەڵێ سیقە بە کەس ناکەم تێکەڵی بم. هۆکارەکەی ئەکرێ بەشێکی سەرەکیەکەی ئەوە بێ کە بە هەندێک هەستی تایبەتی خۆی باس کردووە پێی ڕابوێردراوە شکێندراوەتەوە ڕەت کراوەتەوە ئێستا نایەوێ هەمان ئەزمون کا بۆیە نایەوێت تێکەڵی دروست کا نایەوێ عاتیفە پەیوەندێکی عاتفی دروست کا. زۆر کەسمان هەیە ماوەیەکی زۆرە بەیەکەوەن هاوڕێن بەڵام پەیوەندێکی عاتفی قوڵیان پێکەوە نییە. ئەتوانین ئەڵێ جا هەموو جارێک بە من ئەڵێن مەسەلەن دەڵێن وەڵا من سیقەم نییە بۆیە ئەکرێ بەشێکی هۆکارەکەی ئەم هەستی شەرمە بێت کە هەیە. با بڕۆین سەر جۆری سێیەمی هەستی شەرم. جۆری سێیەم پێوترێ sexuality، شەرمی جنسی، سێکسی. ڕەنگە هەستکردن بە تاوانباری یان شەرم بێت بەرامبەر بە ئارەزووە جنسەکان یان نازنامەی جنسی خۆت، ئەمەش جۆرێکی دیکەی شەرمە لە شەرمی جەستەیی. باشە وتمان شەرمی جەستەیی بۆ بیرهێنانەوەتان سێ جۆری هەیە، شەرمی جەستەیی intimacy ئەوەی کە ئێستا باسمان کرد، شەرمی جەستەیی ئایدیاڵی جەستەیی یانی لە ڕووی باڵا و کێش و shape ی دەموچاو و ئەمانەوە، جۆری سێیەم شەرمی جنسیە. ئەمەیان چۆنە بەڕێزان؟ با من هەندێک بابەت هەیە لێرە بیوروژێنم. تەماشای کەن ئێمە هەر لە منداڵی کە ئەچینە قۆناغی هەرزەکاری بابەتی جنسی بابەتی کۆئەندامی زاوزێ زۆر بە شەرمەوە باسەکرێ زۆر بە عەیبەوە باسەکرێ حتا تەنانەت مناڵێک بۆ منە با جیاوازێکتان پێ بڵێم کاتێک کوڕێک کە جلی لەبەر نییە تقریبا ئاساییترە لەوەی کە مناڵێکی کچمان جلی لەبەر نییە و دێتە ناو خێزانەکە یەکسەر عەیبە عەیبە دایپۆشن ئەو منداڵە لەو کاتەوە عەیبە و شەرمە ئەخاتە مێشکی تەبعەن من ناڵێم ئەمە شتێکی ئاسایە با بەڕووتی بێت و بڕۆن تکایە بە هەڵە لە قسەکەم تێمەگەن مەبەسم ئەوەیە جیاوازی ڕەگەزی زۆر ئەکرێ لە لای ئێمە و یەکێکی دیکە لە کێشەکان لە تەمەنی مەسەلەن هەرزەکاریەوە جۆرێک لە وشەی شەیتانی بوون ئەخرێتە ناو مێشکی کوڕەکانمان شەیتانی بووی ینی جۆرێک ڕەبتکردنی ئەندامی زاوزێی ئەم نێرە بە شەیتانی بوونەوە و ئافرەتیش مەسەلەن کە ئەچێتە بارودۆخی سوڕی مانگانە مەسەلەن ئەڵێ پیس بووی پیس بووم پیسم یان کەواتە ئەمە بابەتێکی فەلسەفێ پەیوەندی بەم هۆنیە زیاتر کللتوریە ئەمە ینی تەدا ینی بیخەمە ناو بابەتەکەمەوە ینی جۆرێک لە دروستکردنی شەرم هەر لە بنەڕەتەوە بۆ بابەتە جنسیەکان بۆ کۆئەندامی زاوزێی مرۆڤ دروست بووە ینی ئەمە ئمە زۆری ئەبینین ڕۆژانە و باسکردنیشی چارەسەریشی پەیوەندی بەڕاستی بە پەروەردەی جنسیەوەیە کە من کتێبی سروشتی مناڵم هەیە زۆر بە تەفاسیل لەوێ باسم کردوە چۆن پەروەردەی مناڵەکەی بۆ چونکە دوایی ئەکرێ کێشەی دروستکات لە داهاتووی ئەم مناڵە کێشە دروستکات لە نازنامەی ئەم مناڵە لە نێریەتی و مێیەتی کێشەی بۆ دروستە بێ و شەرمەکە لە ڕەگەزی خۆی ینی چەندین ئافرەتمانەیە تا ئێستا شەڵێ خۆزگا پیاو بوومایە ئەمە ئەگەر قوڵی بیرکەیتەوە ئەکرێش شتێک هەیە لە پشتی ئەم قسەی کاکە وەڵی من نەبوایە پیاو ما حەزمە کرد پیاو بم ها خۆزگا من ژن نەبوومە ئەمانە هەمووی کاریان بە پێچەوانەشەوە هەمانە پیاو بە هەمووان شێوە با نمونەیەک بێنینەوە کەسێک لە کۆمەڵگەیەکدا گەورە دەبێت کە شتەکان وەکو لایەنی جنسی وەک گوناه و تاوان و مەترسێکی گەورە پێشانەدرێەوە گوناحبارە تاوانبارە زیناکارە تەبعەن ئاگدار بە یعنی با شتەکە لایەنی دینیش من support ی بابەتەکە دەکەم بەڵام تکایە با شتەکان تێکەڵ نەکەین دینیش بەو شێوەیە نییە کە هەندێک کللتور و کۆمەلگای ئێمە تێک تێکی یاوانی بۆ منە لە دینا من زۆر جا بیستومە مامۆسا بەڕێزەکان ئەڵێ لە دینا شەرم نییە ئەبێ تۆ پرسیارکەی ئەبێ پێت عیب نەبێ ئەبێ مناڵەکەت پرسیارەکە جوابی بیتەوە ئەبێ مناڵەکەت ڕۆشنبیرکەی ئەبێ لەگەڵ مناڵەکەت دابنیشی گوێی لێ بگری ئەمە لە دینا هەیە زۆر جوانە بەس بەداخەوە کللتور و شەرم و عیبە و ئەمانە تێکەڵ بووە کە تەنانەت دینەکەش وەکو خۆی پەیڕەو ناکەین بۆیە هەر لە منداڵیەوە پرۆسەی جنسی بە شتێکی کارەسات و گوناحبارە خینە مێشکی مناڵەکانمانەوە لە کاتێکا نە لە دینا وایە نە لە زانستا وایە نە لە واقعیشا وایە ئەبێت تۆ شتەکە بە گوێرەی تەمەنی مناڵەکە تی بگەێنی کە بابەتەکە چۆنە چۆنێکە من ناچمە ناو بابەتە ئەکرێ ڤیدیۆی تری لەسەر دروستکە ئەکرێ خۆت search کەی کە چۆن ئەو بابەتە بە منداڵەکەت پێ بگەێنی. بۆیە هەستکردن بە تاوانباری یان شەرمەزاری قوڵ وا دەکات کە ئەم هەستە لە لای مرۆڤەکە دروست بێ و دەبێتە هۆی ئەوەی کە خوا خۆی بزانێ وا خۆی ببینێ ئەگەر ئارەزووی جنسی هەبوو ئیتر کەسێکی پیسە کەسێکی خراپە. لە کاتێکا بەڕێزان ئەم هەستە هەستێکی ئاساییە، هەندێک مرۆڤمان هەیە لە شەش حەوت ساڵیەوە بۆی دروست ئەبێ، هەندێک هەندێکمان هەیە لە دوانزە سیانزەوە بۆی دروست ئەبێت. ئەمە ئەبێت دایک و باوک هەم لە ڕووی دینی و شەرعیەوە، هەم لە ڕووی زانستیەوە، لە ڕووی بایۆلۆجیەوە، لە ڕووی عەرزی واقع، یانی ئەبێ ئێمە لەمە تێبگەین کە ئەمە شتێکی ئاساییە ئەبێ مناڵەکانمان بە گوێرەی تەمەنەکانی بۆی باس کەی ئەگەر نا ئەچێ لە دەرەوە گوێی لێبێ و تووشی کێشە و گرفتە بێ. بۆیە تکایە ئەم بابەتە یەکێکە لە بابەتە ئەساسیەکان کە من هەستەکەم لە کۆمەڵگەی ئێمەیا زۆر زۆرە بەڕاستی هەستکردن بە لایەنی جنسی و تەنانەت هەمانە زەواجیشی کردو دوای یەک دنیا کێشەی هەیە و لە دوای ئەو بارودۆخەشەوە زۆر جار ئەو هەستانە دەشارنەوە و باسی ناکەن چونکە لە حوکمدان ئەترسن یان بەهۆی ئەو شەرمەزاریەوە بە تەواوەتی خۆیان لە پەیوەندیەکان بەدوور دەگرن. وەک هەبوونی ئارەزوو و حەزێکی جیاواز، یانی ئەمە هۆکارێکی ئەساسیە بۆی کە ئێمە هەست بە شەرم بکەین و ئەکرێ هۆکارێکی بێ بۆ بەشێک لەوانەی کە نانەوێ زەواج کەن و زەواج ناکەن و حەزیان لێ نییە کە پرۆسەی هاوسەرگیری دروست کەن. ئەمە ئەکرێ هۆکارێک بێت، دنیایەک هۆکاری دیکەمان ئێمەش دەکرێ هۆکارێک بێ. بۆیە بە کورت و پوختی بەڕێزان جۆرەکانی شەرم وەکو باسمان کرد سێ جۆرمان هەبوو. لە شەرمی جەستەیی تەبعەن، شەرمی جنسی کە باسمان کرد، شەرمی هەست و سۆز و تێکەڵبوونی قووڵ، وەروا شەرمی شێوەی جەستەیی. ئێستا دێینە سەر ئەوەی کە شەرمی جەستەیی دەکرێت ببێتە هۆی چ نەخۆشییەک. بەپێی هەندێک توێژینەوە کە ناوەکانی لێرە دانراوە، شەرمی جەستەیی ئەکرێت بێتە هۆی نەخۆشیەکانی eating disorder، واتە خواردن کێشە نەخۆشی لە ئەکرێ ڤیدیۆیەکی دیکە باس لە eating disorder بکەین ئەو گرفت و نەخۆشە دەرونیانی کە پەیوەندیان بە خواردنەوە هەیە یانیش body image واتە ئەو نەخۆشیانی کە پەیوەندیان بە وێنەی جەستەییەوەیە بۆ نمونە لە بابەتی گروپی دووەمی personality disorders اضطرابات شخصیە بە کوردی تێکچوونە شڵەژانە کەسایەتیەکان کە جەماعەتی narcissistic و borderline و antisocial personality disorder و histrionic personality disorder ئەمانە هەرسێکی هەر چواریان ئەکرێ بەشێکی ئەساسیان بەهۆی ئەو وێنە بینینیەوە بێ ئەو نەرێنی بینینەی خۆتەوە بێ کە بۆ خۆتت هەیە. بەشێک لە نیشانەکان symptom ەکان بە تایبەتی لە borderline personality disorder ئەوەیە کە وێنەی کەسەکە بۆ خۆی تێک چووە شێواوە وێنەیەکی تەندروست دروست نەبووە هەم لە ڕووی جەستەیی هەمیش لە ڕووی ناوەکی و کەسایەتیەوە. بڕۆینە سەر جۆری دووەم شەرمی هزری Cognitive Shame مەعریفی باشە؟ بەڕێزان جۆری دووەم لە شەرمکردن بریتە وەکو باسمان کرد مەعریفی هزری باشە بریتە لەو پرۆسە دەروونی و هەڵسەنگاندنە نەرێنیانەی کە کەسێک بۆ خۆی ئەکات و ئەبێتە هۆی دروستبوونی هەستی شەرمەزاری واتە کەسەکە بە بەردەوامی بەخۆی دەڵێ من باش نیم یان هەڵەیەکم کردووە دائیمەن هیچی هیچی لە خۆڕا ئەڵێ لە خۆڕا من وازانێ هەڵەیەکی کردووە غەڵەتێکی گەورەی کردووە ئەمەش هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەزموونی مناڵی ئێمە و ڕەخنەمان کە لێ گیراوە باشە ڕەخنەیەکی زۆر یان ڕەتکردنەوە زۆر لەلایەن دەوروبەر مەسەلەن فکرەیەکی خۆی وتووە تەعلیقی لێدراوە غەڵە پێی ڕابوێدراوە فکرەیەکی وتووە سوکایەتی پێکراوە شکێنراوەتەوە کە فکرەکانی تۆ هەمووی سەقەتن هەمووی غەڵەتن ئەمە ئەکرێ بێتە هۆی جۆرێک لە دروستبوونی شەرمی هزری. هۆکارێکی دیکە دانانی پێوەری کەسی ناواقعی و ناتەواو، تەواوخوازی، Perfectionism، واتە ئەم کەسە ئەکرێ هۆکارێکی دروستبوونی هەستی یان شەرمی هزری ئەوە بێ کە ئەیەوێ perfect بێ لە هەموو شتێکا زۆر زۆر باش بێ هەموو نمرەکانی سەد بن. بەداخەوە کۆمەڵگەی ئێمە یانی جۆرێک لە perfectionism ی تیایە واتە مناڵەکانمان هێشتا پۆلی یەکی سەرەتایی ئەمانەوێ هەموو دەرەجەکانی نایاب بن لە وەرزشیش و لە بیرکاریش و لە چوزانم فڵان و فڵانیش هەموو دەرەجەکانی یەکەم بێ من نازانم. ئەمە هەڵەیەکی گەورەیە کە من هەمیشە ئەڵێم ئەبێت جیاوازی مناڵەکانمان قبوڵ کەین، ڕێز لە جیاوازی تاکایەتی مناڵەکانمان بگرین یان خۆمان بگرین، هۆکارەکەی ئەوەیە ئێمە لەو بیرکردنەوە perfectionism ە بچینە دەرەوە، یەکەم بوون ئەوەنە لەلامان گرنگ نەبێ، ینی ساڵی پارە و قەراری حکوومەتی هەرێم زۆر زۆر باش بوو کە یەکەمەکانیان نەهێنایە سەر شاشە و ینی وا ئەکا کە سەدی ئەبێتە مۆدێلێک بۆی هەزاران خێزانی تر وابزانێ مناڵەکەی ئەبێ لە هەموو دەرزەکانا سەتیە بێ کە ئەمە کارەساتە، ئەمە غەڵەتێکی زۆر زۆر گەورەیە ئەم شێوازە بیرکردنەوەیە. بۆیە یەکێک لە هۆکارەکانی شەرمی هزری ئەوەیە کە من بمەوێ یان وا بکەم لە مناڵەکەم هەمیشە perfect بێ و هەموو شتێکی زۆر زۆر باش بێت، تەوەقعی زیاد لە حەد، ینی من تەوەقعەکەم فلانەکە زۆر زۆر باش بێ، ئەوەشە بێتە هۆی دروستکردنی شەرم لە کەسی بەرامبەر ئەگەر بە گوێرەی ئەو پێوەرە نەبێ. بەراوردکردنی نەرێنی بەردەوام لەگەڵ کەسانی دیکە، واتە جۆرێک بێ ئەوەش هەر ئەگەڕێتەوە بۆ پەروەردەی مناڵیمان، کاتێ من بەراورد دەکرێم بە ئامۆزاکەم، بە کوڕە خاڵم، بە کچە مامم، ئەمانە ئەکرێ هۆکارێک بێ بۆی ئێستە کە من تەمەنم 25، 30، 40، 50 ساڵیشە هەمیشە لەناو مێشکما خۆم بەراورد کەم یان کەسی بەرامبەر بەراورد کەم بە کەسانی دیکە، ئەمەش وا ئەکا کە منیش لەناو خۆما خۆم بەراورد کەم بە کەسانی دیکە. وێنەیەکی نەرێنی ناوخۆیی بۆ خۆت، واتە ئەبێتە هۆی یانی ئەو هۆکارێکی دیکە ئەوەیە کە من لە وێنەیەکی نەرێنیم بۆ خۆم هەبێ، خۆم بە کەم بزانم، هەمیشە لە ڕووی مەعریفیەوە بە تایبەتی لە ڕووی ئاستی زانینەوە خۆم بە کەم بزانم. بەڕێزان وەکو باسمان کرد شەرمی هزریش سێ ئەساسی هەیە، شەرمی ئایدیاڵی ئەخلاقی، شەرمی لێهاتوویی competence، و هەروەها نەگونجان لەگەڵ کۆمەڵگا social ی. با یەک یەک باسیان کەین و نمونەیان بۆ بێنینەوە. یەکەم دانە cognitive moral idea، شەرمی ئایدیاڵی ئەخلاقی. وەکو باسمان کرد تکایە گەر چەمکێکی باشترتان هەبوو تکایە لە comment ا بۆم بنووسن سوپاستانەکەم بۆی بیگۆڕم. ئەمە هەڵسەنگاندنێک، جیاوازییەک دروستەکات لە نێوان ئەوەی کە ئێمە ئەمانەوێ ببین و ئەوەی کە دەری ئەبڕین. با جوان زیاتر لەسەر ئەم بابەتە قسە بکەم. کاتێ ئێمە کۆمەڵێ پێوەرمان بۆ خۆمان داناوە، ئەمانەوێ ئەبەم شێوەیە بین، ئەمانەوێ بەم شێوەیە دەرکەوین. کاتێک ئەو خەیاڵەی، ئەو واقعەی لەناو، ئەو فکرەی لەناو مێشکمانا بۆ خۆمانمان هەیە لەگەڵ عەرزی واقع ناگونجێ، من تووشی شەرمەبم. پێی وترێ شەرمی هزری، ئایدیاڵی مۆراڵ. چۆن؟ بۆ منە من وای دانێم کەسێکی زۆر میهرەبانم، باشە، بەڵام لە مەوقیفێکا ئەتەقمەوە کەسی بەرامبەر ئەشکێنمەوە. کاتێک ئەمە ئەبینم، دوایی ئەچمەوە زۆر هەست بە شەرمەکەم، چونکە من ئەوە نەبووم کە لەناو مێشکی خۆما بیرم لێ کردەوە خەیاڵمە کرد. باشە با نمونەیەکی دیکە بێنینەوە. کەسێک لەوانەیە قسەیەکی ناخۆش بە هاوڕێیەکی بڵێت، باشە وەکو نزیکە لە مهرەبانیەکەوە، دوایی کە بیری لێ دەکاتەوە هەست بە شەرمەزارێکی قوڵ دەکات. ئەمە تەنها لەبەر ئەوە نییە کە مەسەلەن هاوڕێکەی پێی ناخۆش بوو، ئاگادار پەیوەندی بەوە نییە بەشێکی زۆری، بەڵکو لەبەر ئەوەیە کە تۆ خۆت لەناو خۆتا بەو شێوەیە نەبووی کە ئەدویست وابی. وازحە؟ واتە ناتەوێ بەو شێوەیە بژی کە قسەت ڕەق بێ، بەڵام کە لە عەرزی واقع بینی ئەو وایە من وام، هەست بە شەرمەزاریەک. یانی کە ئەڵێم من ئەو مەبەستم ئەوەیە من لە ناو مێشکی خۆما کەسێکی میهرەبانم، بەڵام لە واقع خراپم کرد، ئەو قسەم کرد دڵیم شکان، هەست بە شەرمەزاریەکەم. و ئەو هەستە ئەبێتە هۆی ئەوەی کە بڵێ من خراپم و من لەوە باشترم کە کردم، یانی ئەبوایە وام نەکردایە. ئەم هەستە دروستەکە من خراپەم کرد، من لەوە باشترم کە لە ناو خۆما بیریم لێ کردەوە. باشە یان بۆ نمونە خوێندکارێک لە تاقیکردنەوەیەکدا نمرەیەکی خراپی بەدەستهێناوە، هەر کەلعادە زۆرە لە ناو کۆمەڵگەی ئێمە، لەوانەیە هەست بە شەرمەزاریەکی قوڵ بکات کە تەنها لەبەر ئەوەی کە نمرەکەی خراپە، ئەو لە ناو مێشکی خۆیا وا داکا وای داناوە یان وا هەستی کردووە کە خوێندکارێکی زۆر باشە، قوتابیەکی زۆر باشە و چاوەڕوانی زیاتر لە خۆی ئەکا و چاوەڕوانی زیاتری لێ ئەکرا. بۆیە من دەڵێم هەمیشە ئەبێ مامۆستاکان لە قوتابخانە دایک و باوک بڵێ ئەو دەرەجەی ئیهێنی ئێمە ڕێزی لێ دەگرین، گرنگەوەیە هەڵەکانمان چاکەین و بەرەو پێشەوە بڕۆین و تاقیکردنەوە هەڵسەنگاندن بریتیە لە بەدواداچوون بۆ هەڵەکانمان و بەرەو پێشچوونی خۆمان بە گوێری ئاستی پێویست. ئەم قسەیە وا دەکا ئەم جۆرە هەشتە لە ئەم جۆرە هەستە لە ناو قوتابخانە لە ناو مێشکی مناڵەکانمان دروست نەبن. بۆیە ئەمەش دەبێتە هۆی ئەوەی تێکچوونێکی وێنە و لێڵبوونێک لە لایەن خۆم و کە دەمەوێ وابم و بەڵام ناتوانم وابم. واتە ئەمە دوو نمونەمانە، هەم لە نمونەی دڵ عاجزکردنی منداڵەکەت یان ڕەنجاندنی هاوڕێکەت یان کارمەندەکەت یان بەڕێوەبەرەکەت، یانیش لە نمونەی قوتابخانە. بۆیە بە کورت و پوختی ئەوەی کە تۆ لە هزرتایە بەرامبەر بە خۆت ئەو شتە نەبوو کە لە واقعا ڕوویا، بۆیە من هەست بە شەرمەزاریەکەم. ئەو دەرەجەم نەیەنا کە هەموو عایلەکە تەسەوریانە. زۆر جار کەیسی پۆلی دوانزە دێتە لامان هەم لە نەخۆشخانە هەم لە تایبەت، یەکەم شت ئەڵێم تۆ ئەو شتەی ئەتەوێ بەدەستی بێنی بۆ ئەتەوێ بەدەستی بێنی، و کاتێک کە لێ پێچمەوە دەی دیدی ئەچمە ناو قوڵایی بۆم دەرەکەوێ پێی عیبە ئەگە دەرەجە نەهێنە. ینی بەشێک لە هۆکارەکە ئەوێ ئەوە بکا کە واقع مەسەلەن خزمێکیان هاتۆتە ماڵیان، ئافەرم تۆ پێتەوە دیارە نەوەتەکان یەنی، ئەخر بە چیەوە دیار بوو؟ چەند تێستت کرد؟ تۆ لای خۆمان عەشایری ئەڵێ تۆ خێری زنەی، تۆ لە بەهەشتەوە هاتوویتەتەوە، تۆ لە کوێ لە ئاسمان هاتوویتەتەوە کە قەرارەدا. بۆیە ئەم جۆرە بڕیاردانە ئەکرێ بۆ قوتابی زۆر زۆر کێشە بن. ڕاستەکەی بۆیە زۆر نمونەکانم ئەهێنمەوە لە بواری پەروەردەیی و قوتابی ئەوانە، چونکە ئەزانم ئەمە بابەتێکی گرنگە و خۆشم زیاتر لە بواری پەروەردەیی بەڕێزان ئیشەکەم. جۆری دووەم لە شەرمی هزری بریتیە لە شەرمی هزری لێهاتوویی، Competence. شەرمی لێهاتوویی زیاتر لە کەسێکدا ڕوودەدات کە ژینگەکەی زیاتر کێبڕکێ دروستکا، باشە، و لە پەیوەندیەکانی، لە کاری، لە نمرەهێنانی، لە ڕەفتاری، لە هەمیشە وا هەست بکا کە لە ژێر بڕیاردانایە، لە ژێر دادوەری داوەری کردنایە، لە ژێر حوکم کردنایە بە عەرەبیەکەی حوکممان بەسەرادا، بەهۆی ئەمەوە هەر هەڵەیەکی تەنانەت بچوکیش بێ وەک شکستێکی گەورەی ئەیبینێ لە ڕووی کۆمەڵایەتی و ئەمەش ئەبێتە هۆی شەرمی competence واتە شەرم لە تواناکانی خۆیکا کە بەداخەوە دووبارەی کەمەوە لە قوتابخانەکانمان تا ئێستەش بەشێکی زۆری ئەوەی کە دەرەجەی بەرزتر بێ ڕێزی زیاتری لێ گیرێ ئەوەی دەرەجەی نزمتر بێ یانی ئەم بەراورد و کێبڕکێیە لەسەر بابەتەکان ها دائیمە کێبڕکێ دائیمە کێبڕکێ ئەکرێ ئەم شەرمە دروست کا کە من ناتوانم ئەو کارە ئەنجام بدەم، ئەمەش هۆکارێکی سەرەکیە لەوەی کە self confidence، low self confidence، واتە نزمی ئاستی بڕوا بەخۆبوون وردە وردە دروست بێ بەهۆی ئەوەی کە. هەست بەوەکەین لە ڕووی لێهاتووییەوە وەکو ئەوانی دیکە نین، یان من نەقسێکم هەیە نەمتوانی وەکو برادەرەکەم لە بیرکاری 100 بێنم، وەکو فڵان لە وەرزش لە یەکەم بم بیبەمەوە، وەکو نا ئەکرێ ئەمە دووبارە یەکەمەوە. چارەسەری ئەم بابەتە بە تایبەتی ئەم بارودۆخە بریتیە لەوەی کە ڕێز لە جیاوازی تاکایەتی مناڵەکانمان بگرین. نمونەیەک بێنینەوە، مەسەلەن کاتێک پرۆژەیەکی نوێ ئەدرێتە کەسێک، لە جیاتیەوەی هەوڵ بدات بەردەوام بێت باشتری کا، بەخۆی ئەڵێ من ناتوانم، ئێکە غەڵەتێکی گەورەم کرد، کەس فلانە کەس لە من باشتر بێ، ئەوانی تر لە من باشترن، یعنی سەیکە یان ئەرکێکی نوێی پێدرێ، ئەمەش ئەکرێ بڵین هۆکارەکەی قوڵایی دەرونی ئەم مرۆڤە شەرمێکی competence، شەرمێکی لێهاتوویی هەیە، پێویستی بە چارەسەرە. بەڕێزان جۆری سێیەمی شەرمی شەرمی هزری بریتە لە نەگونجان لەگەڵ کۆمەڵگا یان social belonging. ئەمەیان چییە؟ با پێناسەکەی بخوێنم بۆتان. زیاتر سەرەتاییەکانەوە سەرچاوە، ئەزمونە سەرەتایەکانەوە سەرچاوە دەگرێ، واتە زیاتر لە مناڵیەوە سەرچاوە ئەگرێ. ئەمەش بە هەمان شێوە کە باسمان کرد، کاتێک هەستت کردووە تۆ ئەو لەگەڵ ئەو شوێنەیان ناگونجێی، قبوڵ نەکراوی، ڕەت کراویتەتەوە، بۆ نمونە هەستەکەی دەوروبەرەکەت لەگەڵ تۆیان ناگونجێت، ئەوە دەبێتە هۆی ئەوەی لە گەورەییشدا هەست بکەیت کە ترسێکت هەیە لە تێکەڵبوون لەگەڵ کۆمەڵگا، هەرچۆنێک بجوڵیتەوە بڕیارت لەسەرەدەن، قسەت لەسەرەکەن و زۆر ئاگادار و چاودێری ڕەفتارەکانتی لە ناو خەڵکا بۆ ئەوەی بۆ ئەوەی ئەها تووشی هەڵەیەک نەبیت و شەرمەزار بی، زیاد لە پێویست ئاگات لە خۆتە. ئەمە ئەکرێ مەسەن با نمونەیەک بێنینەوە، لە مناڵی مناڵەکەتت بردووە بۆ شوێنێک گوتیان ئا کورەوە کەی شوێنی ئەوە بڕۆرە ئەو دیو ئەو تۆ گوێ لەو قسانە مەگرە، ڕەتی ئەکاتەوە، ڕەفزی ئەکەنەوە لە ناو کۆمەڵگەیەک لە ناو مەجموعە خەڵکیەکە. بۆیە ئەمە ئەبێتەوە ئەوەی کە من لە مناڵیەوە هەستێکم بۆ دروست بێ، باشە من بۆ هاتم؟ ئەمە شوێنی من نییە، من بچووکم ئەوان گەورەن. ها دایمەن ئەم شەڕە لە نێوان خوشک و برای گەورە و بچووکە هەیە، مەسەلەن لە نێوان خاڵ و مام و مناڵەکانە هەیە، مەسەلەن دایما هەڵێ ئەو کورەوەکەی جێ بوو ئەوت هێنا، بۆچی ئەوت هێنا، ئەو شوێنی ئەو ئێرە نەبوو. ئەمە ئەکرێ سەرەتایەک بێ لە مناڵی کە دروستی پەیوەندیم بەم شوێنەوە نییە، غەڵەتم کردووە. با نمونەیەکی بێنینەوە، بۆ نمونە قوتابیەک تازە ئەچێتە قوتابخانەیەک یان لە پۆلێکی نوێیە یان لە پۆلەکەی ئەگۆڕێ، هەوڵەدا کە تێکەڵ بێ، باشە هەستەکا ئەگەر ئەم شەرمەی هەبێ هەستەکا حەزی لێ ناکەن، هەستەکا کەیفیان پێ نایە، هەستەکا ئەو جیاوازە لەگەڵ ئەوانە، هەستەکا بۆیە هەوڵەدا گۆشەگیری هەڵبژێرێ، هەوڵەدا کە ئەم جۆرە بیرکردنەوانە ببێتە هۆی ئەوەی کە خۆی لە گروپەکە بدزێتەوە، خۆی جیا بکاتەوە. تەبعەن ئەگەر مناڵێک هەفتەیەک ئەمەی هەبوو ئاسایی وردە وردە تێکەڵێ، بەس ئەگەر مناڵێک زیاد لەوە بوو ئەوە بزانە کە گرفتێک بنەڕەتە تۆزێک هەبێ ئاساییە، بەڵام ئەگەر زۆر زۆر حەد لە حەدی پێویست لە ئاستی پێویست زیاد بوو ئەوە دەکرێ ببێتە هۆی کێشە و چارەسەری بکەین. هیوادارم ئەم بابەتەش ڕوون بێ. هەندێک جار مناڵەکانمان بۆیە مەکتەبەکە حەز ناکەن بیگۆڕن پۆلەکە ناگۆڕن لەبەر ئەم شەرمەیە، یانی لە بنەڕەتا هەست دەکەن ئەگەر بچێتە پۆلەکەی تر ئەم پەیوەندی بە پۆلەکەی ترەوە نیە، یان جۆرێک لەوەی کە ئەوان کەیفیان بەم نایەت. یعنی زۆر جار مناڵ دێتە لای من مامۆسا من هەستەکەم هەموو پۆلەکە کەیفی بە من نایە، یەکسەر ئەزانم ئەمە لە بنەڕەتا شەرمێکی social ی هەیە، ئەبێ ئەمە چارەسەر کەین. ئەکرێ هۆکارێکی ئەوەی کە ئەو گومانەی هەیە لە خەڵکی دیکە لە دەوروبەر ئەکرێ ئەم جۆرە شەرمە بێ کە هەیە. بەڕێزان شەرمی cognitive shame ئەکرێ ببێتە هۆی دڵەڕاوکێ و خەمۆکی، depression و anxiety، بەشێکی ئەساسی پەیوەندی بە cognitive shame ەوەیە کە باسمان کرد سێ جۆرە لە ڕووی کۆمەڵایەتیەوەمان هەیە، وەروە لە ڕووی مۆراڵە ئەخلاقیەکانمانەوە و لە ڕووی لێهاتوویشەوە هەیە کە باسمان کرد بە وردی. ئێستا دێینە سەر جۆری سێیەم، شەرمی بوونگەرایی، وجودگەرایی، existential shame. بزانین ئەمەیان چییە بەڕێزان. بریتییە لە هەستێکی قووڵ و بنەڕەتی بێبەهایی یان هەبوونی کەموکوڕییەکی بنەڕەتی کە بەستراوەتەوە نەک بە هەڵەیەکی دیاریکراو بەڵکو بە خودی سروشتی منەوە. واتە لە بنەڕەتا من شەرم لە بوونی خۆم بکەم، شەرم بکەم کە ئەسڵەن وجودم هەیە لێرە، شەر ئەسڵەن هەستێکم بۆ دروست بێ کە من بڵێم بۆ من لێرەم، ئەسڵەن من تخوا نازانم چی ئەکەم لێرە، بۆ لێرەم، بوونی من چییە لێرە، شەرم لە بوونی خۆم بکەم یان کەموکوڕیەکی بنەڕەتی لە بوونی خۆم لە وجود، نەک ئەوەی کە مەسەلەن ئەمەیان جیاوازە لە باڵا و مەسەلەن لە توانایەک و لە کێشێک و لە لایەنێکی جنسی و ئەمانە جیاوازە، ئەمەیان پەیوەندی بە خودی وجودی مرۆڤەکەوە هەیە. هۆکارەکان چییە؟ سێ هۆکاری ئەساسیمان هەیە بۆ شەرمی وجودی بوونگەرایی. یەکەمیان تراومای مناڵی، هێدمەی مناڵی، سەدمەی مناڵی، پشتگوێخستن یان توندوتیژی. Neglect، کە زۆر خراپە، لێدان، سوکایەتی پێکردن بە تایبەتی تا پێنج شەش ساڵی یەکەم. ئەکرێ هۆکارێکی سەرەکی بێ بەوەی کە من بڵێی هەر خۆزگا وجودم نەبوایە، هەر نەبوومایە باشتر بوو. یان دایک و باوک زۆر جار ئیهمالی ئەکەن، کاتێ ئەم مناڵە ئیهمال ئەکرێ لە تەمەنی دوو ساڵ سێ ساڵ گوێی نادرێتێ، گرنگی پێ نادرێ، چونکە مناڵ هەتا سێ ساڵی ئەیەوێ ببێت بە core of attention واتە ناوەڕۆکی سەرنج بێ، سەنتەری سەرنج بێ، کاتێ neglect ئەکرێ، کاتێ پشتگوێ ئەخرێ، کاتێ ئیهمال ئەکرێ با بڵێین ئەم مناڵە ئیحساس بە بوونی خۆی وجودی خۆی ناکا. باشە بۆیە ئیهمال کردن ڕەتکردنەوە هەستێکی زۆر زۆر ناخۆشە کە بەشێک لە زاناکان وا لێکی دەڵێن ئەوەندەی جەڵدەیەک ئازاری بە مرۆڤەکە ئەگەێنێ لە ڕووی دەرونیەوە بۆیە ئەکرێ هەر لە بنەڕەتەوە هۆکارەکەی وەبێ. هۆکارێکی دیکە گۆشەگیری کۆمەڵایەتی یان ڕەتکردنەوەی قوڵ ئەوەش هەر تقریبەن پەیوەندی بە ڕەبت بابەتی یەکەمەوەیە و تێکچوونی پەیوەندیە سەرەتاییەکان واتە تێکچوونی پەیوەندی لەگەڵ دایکی لەگەڵ باوکی لەگەڵ خوشک و براکەی ئەکرێ هۆکارێک بێ بۆ ئەوەی کە ئەم مرۆڤە هەست بە شەرمی بوونگەرایی وجودی خۆی بکات. تەبعەن بوونگەرایی وجودی دوو ئەساسی یەک دوو بنەڕەتیە یەکەمیان هەستکردن بە خۆت وەکو کەموکوڕیەکی بنەڕەتی، دووەمیان هەستکردن بە خۆت وەکو کەسێک کە بێ بەهای، بێ بایەخی، بوونت گرنگی نییە لەم ژیانە. کە هەستکردن بە خۆت وەکو کەموکوڕیەک، باشە ئەمەیان چیە؟ بریتیە لە هەستێکی بەردەوام بە ناشایستەیی خۆشویستن یان سەرکەوتن، واتە هەستێکە کە تۆ ناتەوێ خۆش بویسترێی یان سەرکەوتوو بیت، باشە تەنانەت کاتێک شتەکان بە باشی دەڕۆن بەڕێوە، هەر سەختە بۆت وازحە ناڕەحەتە سەختیەک و بەربەستیەک وەکو پشتڕاست کردنەوەی ئەو باوەڕای کە من گرفتەکەم دروسە بێ بۆت تەمەشای کە من زۆر جار قوتابی پۆلی دوانزا توتە لام ئەم شەرمەی هەبووە وتومە هەر بەجدی تۆ شەرم لەوە ناکەی کە سەرکەوتوو بی؟ تەبعەن لە هەنگاوی یەکەم ئەڵێ نەخێر، بەڵام کاتێ قووڵ ئەبیتەوە لەناو ناخی ئەم مناڵەیە، ئەم مرۆڤەیە بە مناڵی وای لێ کراوە لە بنەڕەتا شەرمی بوونی هەیە، خۆی بە شایستەی ئەوە نازانێت تەنانەت لەو پۆلەشە، لەو مەکتەبەشە، ئەو کتێبەشی هەیە. خۆی بە شایستەوە نازانێ خۆش بویسترێ ئەزانی ئەوە زۆر زۆر گرنگە ینی کاتێک کە کەسێک ئەیە خۆشی بوێ بەربەستێک ئەدۆزێتەوە کێشەیەک دروستەکات کاتێک کە ئەوێت دەرەجەیەکی بەرز بەدەست بێنێت جاری وایە هەیە خۆی تووشی دڵە ڕاوچەیەکە بێ کە ئەسڵەن لەوانەیە پرسیار بگۆڕێ لەوانەیە جۆرێک لە جۆرەکان بربەستێک دروست کە نەخۆش بکەوێ بۆ ئەوەی ئیمتحانەکە تاقیکردنەوەکە بە ڕێکوپێکی ئەنجام نەدا ئەمە لە بنەڕەتا زۆر قوڵە لە ڕووی دەرونیەوە کە ئەبێت چارەسەر بکرێ ئەم بابەتە بە ئامۆژگاری و بە دوو قسەی خۆش حل ناکرێ پێویستی بە چارەسەری قوڵە یعنی ئەو دوو نمونەم هێناوەتەوە دوو نمونەی زۆر ڕوونن کە لە کۆمەڵگای ئێمە ئیبینین یان ئەیەوێ بەرەو سەرکەوتن بڕوا ئیشێکە کات خەریکە بەرەو سەرکەوتنێکی گەورە ئەڕوا لە بنەڕەتا لەبەرەوەی هەستێکی شەرمی وجودی هەیە تەسەورەکەی لەوانەیە پێی عەیب بێ کە ئەوەنە سەرکەوتووە، پێی عەیب بێ ئەوەنە خۆشیان ئەوێ، پێی عەیب بێ ئەوەنە باشە. بۆیە هەر شتێکی بچووک هەبێت، هەر بیروباوەڕێکی یان هەر هەڵەیەکی بچووک لە ڕێگەکە ئەڵێ نەموت کاکە من مشانی ئەوە نیم ئەوەم هەبێ من گرفتم بەخوا هەر لە هەر خۆم ئەساسی مۆزوعەکە خۆمم. ها من ناوچاوانەکەم ڕەشە هەر سیانزەکە بێرەوەیە ئەمەتان نەبیستوە لە کۆمەڵگەی خۆمان بۆ یەکرێمە بەشێکی بنەڕەتی بێ لە شەرمی بوونگەرایی بەڕێزان شەرمەکەی دیکە جۆرەکەی دیکەی بوونگەرایی کە هەستکردن بە خۆتە وەکو کەسێکی بێبەها بێنرخ ئەمە چییە بریتە لەو هەستەی کە تاک لە بوونی خۆی هەیەی لە جیهاندا کە گرنگ نییە ینی ئەم تاکە هەستەکە کە لە جیهاندا بوونی نییە گرنگ نییە ئەسڵەن بوونی کەمە شۆکارە سەرەکیە گەڕێتەوە بۆ مناڵی کە neglect پشتگوێ خراوە باش ئەهمال کراوە ژیانی تاک هیچ بەهایەکی نییە و بایەخێکی ئەوتۆی نییە بۆ کەس بۆ خۆی و بۆ کەسانی دیکەش و دوودڵە لە بوونی لە باسکردنی بیرکردنەوەکانی هەستەکانی چونکە بڕوای وایە کەس گرنگی پێنادات یان خۆی بە دوورگرتن خۆ بە دوورگرتن لە دانانی ئامانج لە بەدەستهێنانی ئامانج چونکە لەو بڕوایە نییە کە توانای بەدەستهێنان و شایستە بێت ئەو ئامانجە بەدەست بێنێت تەماشا بابەتەکە زۆر زۆر ڕوونە. ئەم مرۆڤە لەبەرەوەی بە مناڵی زۆر ئهمال کراوە گرنگی پێنەدراوە تەنانەت شەرمەکە لەوەی هەست و سۆزەکەی دەربڕێ لەبەر ئەوەی کە لەبەر تواناکە نیە competence نییە لێرەیە ئەوەی کە پێشتر باسمان کرد ئەمەیان بەسی ئەوەی کە ئەسڵەن گرنگ نییە خەڵک گرنگی پێنادایتر بۆچی باسی کەم هەستەکانم ئەم بارودۆخەش زۆرە لە کۆمەڵگاکەمانە با نمونەی قوتابیەک بێنینەوە بۆ منە قوتابیەک لە پۆلێکدا دەیەوێت پرسیارێ بکە بەڵام بەهۆی شەرمەوە ناتوانێت پرسیارەکە بکە ڕەنگە لە سەرەتا تووشی شەرمەزاری جەستەیی ببێت ئەمە لێرە نمونەیەکی عامە باشە. هەست. هەستی شەرمەزاری جەستەیی ببێ، مەسەلەن هەست کا کە لە ڕووی جەستەیە ئەو ناکامڵە نا کێشەیەکی هەیە بۆیە پرسیارەکە ناکا و دوایی وردە وردە ڕەنگە هەست کا کە سوور ئەبێتەوە، ڕەنگی تێک ئەچێ، جەستەی تێک ئەچێ، دڵی خێرا لێ ئەدا، وا هەست ئەکا کە سەرنجێکی نەخوازراوی هەیە لەسەری و لە هەمان کاتا ئەکرێ شەرمی مەعریفیشی بۆ تووش ببێ، بۆ نموونە ترس کردن لە پرسیار لەوانەیە پرسیارەکە لە ئاستی پێویست نەبێ خەڵک مناڵەکانی تر تەڵەبەکانی تر پێم بڵێن ها ئەوە کەی پرسیارە تۆ ئەیکەی ئاستی زیرەکی نزم یانی ئاستێکی نزمی زیرەکی پێشان بدا لە چاو ئەوانی دیکە و شەرمی وجودی لەوانەیە هەستێکی قوڵ و بە ئازار بێ کە وای لێ بکا هاوتەمەنەکانی هەست بکا کە ئەم وجودی نییە لەگەڵ هاوتەمەنەکانی هەست کە ئەسڵەن ئەم هەر لە پۆلەکەیان نییە ئیتر من بۆ پرسیار بکەم ئەسڵەن من هەر بوونم نییە هەر کەس گرنگی بە من نادا هەر مامۆستا سەیری من ناکا من هەر پشتگوێ خراوم بۆیە ئەسڵەن شەرمەکە کە هەستەکانی یان پرسیارەکەی دەرببڕێ گرنگە گرنگی بەوە نادا کە ئەم مافی هەیە سەیکە ئەم قسە زۆر زۆر گرنگە هەستەکە ئەم ئەسڵەن هەر لە بنەڕەتا مافی ئەوەی نییە پرسیار بکات بۆیە شەرم لە لەوە دەکا کە بۆیە شەرم ئەبێتە بەربەستێکی سەرەکی لە بەردەم فێربوونی ئەم مناڵە لە قوتابخانە ئەمە یەک نمونە بوو کە لە قوتابخانە ئەکرێ زۆر زۆر ڕوو بدا بەڕێزان شەرمی بوونگەرایی وجودگەرایی ئەکرێ ببێتە هۆکاری نەخۆشیەکانی personality disorder واتە شڵەژانە کەساتەکان کە لە بابەتی پێشوشە باسم کرد بەڕێزان ئێستا وەکو نمونەی ئەو قوتابیە نمونەیەک ئەهێنینەوە باشە بۆ نمونە فەرمانبەرێکمان هەیە ئەم فەرمانبەرە هەست بەوە ئەکا کە مافی خۆیەتی پلەی بەرز بووەتەوە ینی کە بیری لێکاتەوە کاتی خۆیەتی کارێکی باشی کردووە ماوەیەکی زۆرە لەوێ و بەڵام ناتوانێت مافی خۆی وەربگرێ یان بە جواب بێ ئەگەر بیانەوێت تەنانەت غەدرێکیشی لێ بکەن با ئەمە هەر سێ جۆر شەرمەکە ئەکرێ دوانیانی هەبێ ئەکرێ یەکیان هەبێ ئەکرێ هەر سێکیانی هەبێ هەر سێ جۆر شەرمەکەتان بۆ ڕێک بخەم بۆ نمونە شەرمی جەستەیی لەوانەیە هەست دەکات کە ئەم بەبێ دەسەڵاتە بەبێ دەسەڵات دەرەکەوێت داماوە کێشەیەکی نەقسی جەستەیی هەیە وەکو ئەوانی دیکە باڵای جسمی چاوی جوانیەکەی فڵان فڵان فڵانی نیە بۆیە ئەوانی دیکە پلەیان بەرزەکێتەوە ئەم پلەی بەرز ناکرێتەوە بۆیە خۆی ئەچەمێنێتەوە خۆی بەرەو خوارەوە ێنێتەوە خۆی لە بەرکەوتنی چاوی ئەوانی دیکە دەپارێزێ بۆیە شەرمەکە ئەم هەستی ترسە وای لێ دەکا بەڕێوەی دەبات کە نایەوێت تووڕەیی یان بێمنەتی خۆی پێشانە چونکە هەندێک بارودۆخ ئەبێت تۆ بگەیتە ئاستێک کە ئیتر یعنی ئەگەر ناڵێم تووڕەیی بە ڕێکەیەکی ناتەندروست یان بێمنەتی بە ڕێگەیەکی ناتەندروست بەڵام ئەگەر جۆرێک لە تووڕەیی جۆرێک لە بێمنەتێکی پێشان نەدەی بە شێوەیەکی تەندروست و ڕێک و پێک و عورفی ئیتر ئیستغلال ئەکرێ کەسەکە و ئەکرێ ئەمە ئەمە نەکات لەبەر ئەوەی کە شەرمێکی جەستەیی هەیە لەبەرئەوەی خۆی بە کەم ئەزانێت لە ڕووی جەستەییەوە. لە ڕووی مەعریفیەکەوە بەڕێزان ئەمان قەناعەتێک دروسەکەن بڕوایەک وێنەیەک دروسەکەن کە بە جواب هاتن لەسەر مافی خۆت وەکو کوڕ کەموکوڕیەک بەدەرەکەوێ تەمەشای کە زۆر کەسمان هەیە ئەڵێ وەڵا من شەرمەکەم داوای تەنانەت معاشەکەشم بکەم شەرمەکەم تەنانەت داوای پارە لە دایک و باوکم بکەم شەرمەکەم داوای ئەها ئەمە هۆکارەکەی ئەم شەرمە مەعریفیەیە کە وا هەستەکەی ئەگەر داوا بکەی بە کەم سەیرتەکەن بە بێتوانا سەیرتەکەن و ئەو قەناعەتە بە خۆی یەنی ئەگەر من داوا بکەم بێتوانام شایستەی پلە بەرزکردنەوە نیم باشە ئەمە بەسە بۆ ئەوەی کە تەنانەت ئەگەری شایستەش بی شایستەی پارەکەی شایستەی پلە بەرزکردنەوەکەی بەڵام ئەم جۆرە شەرمە مەعریفیە وای لێکا کە کەسەکە نەتوانێ یان نەوێرێ یان بترسێ یان شەرم کا لەوەی کە کەسانی دیکە بە کەم و کوڕی سەیری کەن بۆ منە داوای پلە بەرزکردنەوەکە وا بیرەکاتەوە ئەوانی دیکە وا بیرەکەوە خۆی بە کەم ئەزانێ بۆیە داوای پلە بەرزکردنەوە لە کاتێکا واش نییە شایەنیەتی مەسەلەن داوای پارەی حەق و مافی خۆی کا شەرمەکە داوای پارەی وجودی خۆی بکە داوای پارەی خۆی بکە داوای ها جاری وایە ئەڵێ بەخوا شەرمەکەم داوای قەرزەکە لە فڵانە کەس کەم ئەوەنە ئەم شەرمەی هەیە ئەمە پێوترێ شەرمی مەعریفی باشە کە واز دەکا ئەگەر داوا بکە بە کەم و کوڕی سەیرەکرێ و بە بێتوانە سەیرەکرێ. شەرمی بوونگەرایی لێرەیا چۆنە لە لەم کارمەندەیا وا هەست بکات کە شوێنی لە کۆمپانیاکە ناجێگیرە و مافی ئەوەی نییە داوای باشتر بکا هەر داوا بکا یەکسەر دەریەکەن یان تەنانەت ئارەزوویان بۆ پلە بەرزکردنەوە بە هەڵە دەزانن ئەڵێ من شایانی ئەوە نیم پلەم بەرز بکرێتەوە بۆیە شەرم ڕێگری لێ دەکات کە داوای حەق و ماف و شایستەکانی خۆی بکات و وا دەزانێت شایستە نییە وازح فکرەکە چۆنە کەواتە نمونەی ئەم کارمەندە ئەتوانی لە قوتابیەکا جێبەجێی بکەین ئەتوانی لە ناو خێزانا جێبەجێی بکەی ئەتوانی لە فەرمانبەرێکی وەکو باسمان کرد جێبەجێی بکەین بەڕێزان ئەمە هەموو جۆرەکانی شەرم بوو ئێستا دێینە سەر بابەتی سێیەممان کە ئامانج لە شەرم چییە باشە یەکەم شت پابەندبوونە بە نەریتە کۆمەڵایەتیەکان دووەم شت شەرمکردن پاسەوانێکی شکۆیە، واتە ناهێڵێت تۆ شکۆی خۆت لەدەست بدەیت، ڕێگری لەو ڕەفتار و توندوتیژیانەکە کە دەتەوێت بیکەیت. واتە پێت ئەڵێ ناتوانیت بەو شێوەیە مامەڵە بکەیت لەگەڵ کەسانی دیکە. باشە شەرم وەکو هەستێکی کۆمەڵایەتیە دروست کراوە، واتە شەرم لە کۆمەڵگا و لە دەوروبەر و لە خێزان و لە قوتابخانە وەریەگرین، لە کارلێکی لە نێوان کلتور و نەریت و پەیوەندیەکانەوە سەرهەڵدەدات. واتە شەرمکردن کارلێکە، تێکەڵەیەکە لە نێوان کلتور، باشە پەیوەندیە کۆمەڵاتیەکان و هەروەها نەریتە کۆمەڵایەتیەکانەوە شەرمکردن دروست هەبێ. ئەمە ئامانجی ئەساسی شەرمە بە گشتی. بەڕێزان بابەتی چوارەمان بریتیە لە شەرمی گونجاو، Adaptive Shame. ئەمەش سوودی هەیە، شەرم نەبێت ئەکرێ کۆمەڵێک کێشەی زۆر دروست بێ. بۆ منە نەتان بیستۆڵێ فڵانە کەس بەخوا زۆر بێ حەیایە، زۆر بێ شەرمە، هەندێک سنووری تێپەڕاند ئەبێ چاکی کەینەوە. ئەها ئەمە بێ شەرمی نەبێت، شەرم نەبێت ئەکرێ کێشە دروست ببێ. بەڕێزان بریتیە لەو شەرمە گونجاوەی لە بنەڕەتا بۆ دیاریکردنی ئاست و کۆمەڵگا و ڕەفتارەکانە وا ئەکا کە ئەم مرۆڤە زیاد لە ئاستی خۆی نەڕوا، لە ئاستێکی گونجاوی کۆمەڵایەتی و بارودۆخەکانا بمێنێتەوە. کەواتە وات لێ دەکات ڕەفتارەکەت چاک بکەیتەوە، پەیوەندییەکانت بپارێزی. یارمەتیدەرە بۆ دروستکردنی بەهای بەرزی کۆمەڵایەتی و پەرەپێدانی بەرپرسیارێتی. ئەمە شەرمی گونجاوە. با نمونەیەک بێنینەوە، مەسەلەن مناڵێک نازانێت دزی کردن، تەبعەن مناڵ هەتا تەمەنی شەش حەوت ساڵی نازانێت چەمکی دزی بزەبت نازانێت چیە و چۆنە، ئەبێ لە چوار ساڵیەوە فیر بکرێ، بەڵام هەتا شەش ساڵی چەمکەکە تێگەیشتنی مەعریفی نیە بۆی، تەبعەن باسی مناڵێک ناکەم کە ئاستی زیرەکی بەرزە ئەکرێ لە پێنج ساڵیەوە توش فێری ببێ، منداڵێکیشمان هەیە هەندێک دواکەوتووە ئەکرێ لە حەوت ساڵی و هەشت ساڵی و نۆ ساڵی فێری ببێ. بەرحاڵ منداڵێکمان هەیە وا دابنێ تەمەنی چوار ساڵە هێشتا نازانێت دزیکردن چیە، ئەچێتە مارکێتێکەوە shop ێکەوە مەسەلەن لە مارکێتەکە لە بازاڕەکە پارچە پسکیتێک ئەبا نازانێت چیە ینی بە مەبەست نەیکردووە. کاتێ دێتەوە ماڵەوە دایک و باوکی پێی ئەزانن ئەگەر ڕەفتارێکی تەندروستی لەگەڵا بکەن ئەو منداڵە هەست بە شەرمەکا ئەزانێ کە ئەمە کارێکی هەڵەی کردووە لەناو خێزانەکەی واتە ئازاری ئەدا کە لە گروپەکەی جیاوازە لە خێزانەکەی جیاوازە بۆیە خۆی چاکەکات جارێکی دیکە ئەمە دووبارە ناکاتەوە. بەڵام ئەگەر بە لێدان بێ ئەم شەرمەی بۆ دروستە بێ بەڵام گرێی درون دەرونی بۆ دروستە بێ. بەڵام لە جیاتی ئەوە ئەکرێ دایک و باوک بە شێوەیەکی تەندروست دایبنیشێنن ڕۆڵە گیان ئەوە نابێ نەگونجاوە ئایا ئێمەت بینیوە کە ئێمە شتی کەسی دیکە بەرین؟ نا. ئێ کەواتە ئەمە شتێکی هەڵەیە پێویستە خۆمان بە دوور بگرین لەم کارانە ئەمە لە خێزانی ئێمە ناگونجێت ناوەشێتەوە. بەم شێوەیە مناڵە پێنج شەش ساڵانەکە وردە وردە تێگا کە کارێکی هەڵەی کردو و هەستێکی شەرمی بۆ دروستە بێ ئەبێتە بنەڕەتێک بۆی لە داهاتووە مافی خەڵک نەخوا شتی خەڵک نەبات و بەبێ پرس دەست بۆ شتی خەڵک نەبات. بەڕێزان قیبلە نمای شەرممان هەیە کە لەلایەن زانایەکەوە مۆدلەکە دەرونیەکە لەلایەن مۆدلێکی دەرونیە ببورن لەلایەن پزیشکێکی دەرونیەوە بە ناوی دۆناڵد کە ئەم پەرەی پێدراوە کە چوار ڕێگەمان پێشانەدا چوار ڕێگە چۆن مرۆڤ بەرگری لە خۆی دەکات کاتێک هەست بە شەرمەزاری دەکات، واتە کاتێک مرۆڤ شەرمەکات چوار شتی لە دەرەوە پێشانەدات. مەسەلەن من کە شەرمەکەم یان بۆ منە من تووڕە ئەبم دەموچاوی منە بینی ئاوا گرژە، ئەها ئەمە نیشانەی تووڕەبوونە لە ناو ناخ و دەروونی منە. باشە بۆیە مرۆڤێک کە شەرمەکە بە چوار ڕێگە پێوترە قیبلە نمای شەرم Compass of Shame بە چوار ڕێگە شەرمەکەی ئەداتە دەرەوە. ڕێگەی یەکەمیان با بە وردی باسی کەین. ڕێگەی یەکەمیان بریتیە لە کشانەوە، خۆ شاردنەوە. کاردانەوەکە چیە؟ دوورکەوتنەوە لە خەڵک، گۆشەگیری، ڕاکردن یان بێدەنگ بوون. ئەمانە پێمان ئەڵێ کەسەکە شەرمەکە. بیرکردنەوەکانی چ؟ ئەگەر ون بم کەس ناتوانێت کەموکوڕییەکانم ببینێت و بینراو نابم بۆیە ئازار نادرێم. ئەمە بیرکردنەوە مەعریفییەکانی کەسەکەیە. لە ڕووی عەمەلی، لە ڕووی پراکتیکی، لە ڕووی ژیانی ڕۆژانە چی لێدێ کەسەکە؟ خۆلادان لەبەرچاوگرتن یانی لەوەی کە لەبەرچاوی ئەوانی دیکە بێ. نەچوون بۆ وانەکان لە زانکۆ، لە قوتابخانە یان زۆر بێزاری چوون. تەمان ئەمە کاتێکە کە بگاتە ئاستێکی زۆر بەرز شەرم باشە ئەمە پێویستی بە چارەسەرە لەم بارودۆخەیە. یان بڕینی پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەگەڵ هاوڕێکانی مەسەلەن دوای دوای هەستکردن بە شکست باشە بۆ نمونە ئەڵێ هەستە با بچین تازەیەکەیە نایەت هەستە با بچین حەفلەیەکەیە نایەت هەستە با بچینە ماڵی خاڵت مامت خۆی بە دوورەگرێت تەبعەن ئەگەر هۆکاری دیکەی نەبێت چونکە هۆکاری دیکەمان ئەکرێ بێتە هۆی ئەوەی کە کەسەکە شەرم کە ئەمە جۆری یەکەم کەواتە جۆری یەکەم چییە؟ Withdrawal واتە کشانەوە، خۆ شاردنەوە، خۆلادان. حاڵی دووەم، ببورە نەک خۆلادان ببورە کشانەوە، خۆ بەدوورگرتن لە بارودۆخەکە. بارودۆخی دووەم پەلاماردانی خۆت، خۆ تاوانبارکردن ئەکرێ هۆکارەکەی شەرم بێ. بۆ نموونە کاردانەوەکە چییە؟ ئاڕاستەکردنی تووڕەیی و ڕق بە تەواوەتی بۆ ناو ناوەوە. ڕق و کینە ئەدەیتە ناو خۆت، ڕقت لە خۆتە، کینت لە خۆ کینت بەرامبەر بە خۆت دروستەکەی کە ئەمە بێتە هۆی depression. باش ئەمە یەکێکە لە هۆکارە ئەساسیەکانی ئاراستەی ڕق و کینە بەرامبەر بە خۆ دەبێتە هۆی دڵ خەمۆکی. باشە بیرکردنەوەکە چۆنە؟ ئەڵێ چی؟ من لەگەڵ ئەو بڕیارەدا دەبم و پێش ئەوەی کەسی تر ئازارم بدات، واتە من تاوانبارم، من خراپەکارەکەم، خۆم تێکدەرم، باشە خۆم تێکی دەشکێنم، یانی تۆ خۆت خۆت تێک ئەشکێنی لە ڕووی دەروونیەوە پێش ئەوەی کە خەڵکی تر پێت بڵێ، واتە ئاراستەی توڕەیەکەت لە خۆتە، تووشی خەمۆکی ئەبێ کەسەکە، باشە لە ڕووی پراکتیکیەوە ڕەخنەگرتنی توند لە خۆت، لە خۆت ڕەخنە ئەگری، ئەڵێی من خراپم ئەوەم نەئەبوایە نەکردایە ئەو قسەم کرد شەڵڵای ئەو قسەم نەکردایە ئەو قسەم لەبەر ئەوە کرد ئەوە غەڵەتەکەم کرد وە ها یعنی لەناو خۆتە ڕەخنە لە خۆتەکری خۆتێکدان یان قبول یان قبوڵکردنی هەڵسوکەوتی خراپ کە بەرامبەرت دەکرێت چونکە پێت وایە تۆ شایستەی ئەوەی. یانی پێت ئاسایە سوکایەتیت پێ بکرێ پێت ئاسایە قسەت پێ بترێ پێت ئاسایە معاشەکەت ببڕدرێ پێت ئاساییە فلان و فلان و فلان لەبەرەوەی هەستەکەی تۆ تاوانبارەکەی گوناحبارەکەی کورە من هەر تاوانبار و گوناحبارەکەم هەر با وابم هەر من وا هاتوومە ئەمەش ڕێگەیەکی دیکەیە پێ وترێ attack self واتە پەلاماردانی خۆت واتە خۆ تاوانبار کردن. جۆرێکی دیکە بەڕێزان پێوترێ avoidance واتە خۆ بە دوورگرتن، خۆلادان، ڕەتکردنەوە و خۆشاردنەوە لە پشت ماسکەوە. ئەمەیان ئەمەیان شەرمێکی لەناو خۆیا هەیە بۆیە ئەم ماسکی پۆشیوە. چۆن؟ لە ڕووی کرداریەوە خۆ سەرقاڵکردن عەلاسە زۆر مەشغوڵم کارێکمە یان بۆ نمونە ئەچێتە من کەیسمە بۆ ئەڵێ کە ئەچمە ماڵی داپیرم ئەوەندە قەرباڵخە یەکسەر دەسەکەم بە موبایل و خۆم مەشغوڵەکەم عەلاساس مەشغوڵم یان سەعیم هەیە یان ئیشێکم هەیە یان تەلەفونێکم هەیە چ خۆی مەشغوڵەکە نیو سەعات بە تەلەفونەکەوە جۆرێکە لەوەی کە خۆی ئەدزێتەوە لە ڕووبەڕووبوونەوەی کۆمەڵگا لە ڕووبەڕووبوونەوەی بارودۆخەکان لەوانەیە شەرمی جەستەیی هەبێ لەوانەیە شەرمی وجودی هەبێ لەوانەیە شەرمی مەعریفی هەبێ ئەها یعنی هەندێک لە کەسەکان هەندێکمانەیە بە تەواوەتی خۆی بەدوورەگرێ یعنی ناچێتە شوێنەکە باشە گۆشەگیری هەڵەبژێرێ هەندێکمانەیە پەلاماری خۆیەدا هەندێکمانەیە خۆی لا ئەدا ئەچێتە شوێنەکە بەڵام خۆی مەشغوڵەکا بە شتێکی دیکەوە باشە کاردانەوەکەی چیە وەکو باسمان کە خۆ سەرقاڵکردن لە ڕووی بیرکردنەوە ئەڵێ ئەگەر دان دان بەوەدا نەنێم ئەوە ڕاستی نییە واتە ئەگەر نەڵێم من ناتوانم بە ئینگلیزێکی باش قسە بکەم ئەوە ئیتر ڕاست نییە کەواتە من نەتوانم بە ئینگلیزی قسە بکەم وازحە یعنی acknowledge it یعنی دان پیانانی ڕاستیەکان شەرمی لێکات دان بە ڕاستیەکان بنێ بۆیە خۆی ئەشارێتەوە خۆی بە دوورەگرێ پێ عیبە بڵێ وەڵا کاکە من عەرەبیەکەم باش نییە یعنی باسی عەربی خۆی بە دوور ئەگرێ باشە یان بۆ منە شەهادەیەکی بەرچاوی نییە خۆی بە دوور ئەگرێ باسی شەهادە بکات لا زۆر زۆر ئاسە کاکە من شادم نییە ئیشم کرد ئەسڵەن شانازیش بە ئیشەکەی خۆمەوەکەم پێ عیبە ئەمە بڵێ شەرمیەکە خۆی دوور ئەگرێت لێ لە ڕووی کرداریەوە ئەکرێ مەسەلەن خۆی مەشغوڵ کا بە مادە هۆشبەرەکانەوە سەرکێشی بکا سەرکێشی گەورە بکات مەسەلەن زۆر زیاد لە حەد کار بکات بەس لە بەرەوەی دان بە واقعەکەیان نەنێت مەسەلەن وا دەکات کە ڕووکەشێکی بۆ خۆی دابنێ کە زۆر تەواوە perfect ە زۆر باسی خۆیەکە من وا من ئەوەم کرد من ئەوە زیاد لە حەد باسی شتەکانی خۆیەکە ئەکرێ جۆرێک بێت ئەکرێت ناڵێم سەداسەد ئەکرێ جۆرێک بێت لە شەرمێکش ئەیشارێتەوە بەم ڕووکەشگەراییە بەم ئەڵێ make up ە بەم جوانکاریە ینی مەسەن کەسێک کە شەرمەکە لەوەی خاڵی هەیە یان زیبکەی هەیە یەک دنیا شت بۆ خۆی دانێت ئەمە جۆرێکە لە شەرم لە avoidance ی لەوەی کە دان بەوا بنێ بڵێ من کاکە دەموچاوم ئاوایە ڕێزی لێگرم ئەگە خەلەلێکم هەیە چاکیەکەم سترێس و قەلەقیە زیبکەی دروست کردم چاکیەکەم ئەچمە لای دکتۆری پێست فڵان فڵان چارەسەکاری دەرونی بەس پێی عەیبە بەس ڕووکەشی خۆیەکات ئەمەش ئەکرێ جۆرێک بێ لە شەرمێکی قوڵی جەستەی بە avoidance بە خۆلادان پڕی ئەکاتەوە. جۆری سێیەم و کۆتایی کە ئەمە زۆر خەتەرە ئەم جۆرە من خۆم بە چاوی خۆم بینیومە کە پەلاماردانی ئەوانی دیکەیە باشە تاوانبارکردنی ئەوانی دیکەی بۆی ئەو شەرمەی کە خۆی هەیەی ئەم بارودۆخە هەمانە ئەوانی کە ئەکرێ بەشێک لەوانی کە دەسەڵاتیان هەیە ئەم کێشەیان هەبێ باشە بۆ نمونە کاردانەوەکەی چیە گۆڕینی ئازاری ناوەکی بۆ تووڕەیی دەستدرێژی یان سوکایەتی بۆ دەرەوە بە تایبەتی ئەگەر کەسەکە لە ئاستێکی پلەی بەرزی بڕوانامەیی بێ یان زیرەکی بێ ئەکرێ کەسانی دیکە زۆر بشکێنێتەوە شەرمێکی جەستەیی خۆی هەیە شەرمێکی cognitive یان بوونگەرایی خۆی هەیە بەم شێوەیە فڕێداتە دەرەوە بە تووڕەیی بە پەلاماردان بە هەڕەشەکردن بە ئازاردانی کەسی دیکە لە ڕووی دەروونیەوە بەوەی کە. مەسەلەن کەمکردنەوەی تواناکانی کەسی بەرامبەر، سوکایەتی کردن بە کەسی بەرامبەر، ئەمەش ئەکرێ بڵێین لە قوڵایی ناخی ئەم ئینسانەیا شەرمێکی قوڵ هەیە بۆیە attacked others بۆیە پەلاماری کەسانی دیکە دەکا. بیرکردنەوەکە چیە؟ لە جیاتی ئەوەی من هەست بە بچوکی و کەموکوڕی بکەم تۆ وا لێ دەکەم هەست بە بچوکی و کەموکوڕی بکەی. ئەمە ئەساسی مەوزوعەکەیە. ئەم جارێ ئەڵێن ئەڵێن بۆ منە لە ڕووی سیاسی ئەڵێن فڵانە حیزب بۆی ئەو فڵانە حزب بێنێتە ئاستی خۆی چ دەکا؟ قسەی زۆری پێ دەڵێ، سوکایەتی دەکا، پەلاماری پیرۆزییەکان و کەسەکانی یەکەمی ئەو حزبە دەدا. ئەوە خۆی لە خۆیا شەرمێکە لە وجودی خۆی ئەو لایەنە ئەیەوێ ئەوی دیکەش بێنێتە ئاستی خۆی، جوێن دان. باشە بەڵام ئەگەر بێت و ئێمە ئەم شەرمە نەمێنێ بە پڕۆژات بە شێوەیەکی تەندروست ئەتوانن منافسی یەکەن. ئەمە بابەتێکی بەسیط بوو لە بواری سیاسی، مەسەلەن لە بواری ئەوەی کە من لێی تێگەم. باشە لە بواری کۆمەڵایەتی کاتێک کە من ناتوانم فڵانە سەیارە بکڕم، فڵانە خانوومە بێ فڵانە شت ئینجا هەوڵەدەم کەسی دیکە ئەوەی هەیە بیشکێنم یان فڵانە توانای قسەکردن فڵانە مەسەلەن توانای زمانەوانی فڵانە توانای بۆ نمونە بزنس هەیەتی من نیمە ئەو من زمانم هەیە ئەو مەسەلەن من زمانم نییە ئەو توانای زمانەوانی بەرزە من توانای نووسینی بابەتێکم نییە ئەو هەیەتی ئەو من توانای دەربڕینی باشم نییە ئەو هەیەتی بۆیە هەوڵەدەم ئەو بشکێنم لی بدەم لە پێناوەی کە ئەویش بێنمەوە ئاستی خۆم یەکسەر ئەمە ئەزانی ئەمە لە بنەڕەتا شەرمێکی هەیە جا شەرمەکە چیە ئەبێ psychotherapy بۆ بکرێت چارەسەری دەرونی بۆی بزانین شەرمەکە کامیانە کام جۆرە ئایا cognitive ە یان جەستەییە یانیش لایەنی وجودیە لە پراکتیکدا ئەم کەسە چیەگا پەلاماردان بە تووڕەیی زارەکی ڕەخنەگرتنی توند لە خەڵک لە کاتێکا ڕەخنەکەش لەوانەیە بنەمای نەبێ یان ڕەخنەیەکی ڕەخنەکەش بنەمایە بەڵام بە شێوەیەکی ناشرین بە شێوەیەکی ناتەندروست قسەکردن لە پشتی لە لای کەسی دیکە یان تاوانبارکردنی کەسێکی تر بۆ هەڵەیەک کە تەنها بۆ ئەوەی سەرنجەکە لە سەرنجەکان لە لاوازی خۆیان دوور بخەنەوە مەسەلەن تەمەشا چیەکە شتێک هەیە، بارودۆخێک هەیە، ڕەخنەی لێگرێ، قسەی پێ ئەڵێ، سوکایەتی پێ ئەکا، ئەیهێنێتە خوارەوە، ئەکرێ هۆکارەکەی ئەوە بێ کە لەوی ترەدا بۆی شەرمەکەی خۆی، هەستی شەرمەکەی خۆی بە جۆرە لە جۆرەکان باڵانس بکا، بە هەستی شەرمەکەی خۆی بشارێتەوە لەوەی کە شەرم لە شتێکەکە. واتە ئەم جۆ ئەم چوار جۆرە ئەمە ئەم زانایە دایناوە بەڕاستی زۆر سەرنجڕاکێشە. Compass of Shame قیبلە نمای شەرم بە کورت و پوختی مرۆڤ کە شەرمی هەبوو لە ڕێگەی ئەم چوارەوە دەریەدا، یان ئەوەیە کە کشانەوەی تەواو، خۆشاردنەوە و گۆشەگیری، یان ئەوەیە پەلاماری خۆی ئەدا، ڕەخنە لە خۆی ئەگرێ و سوکایەتی بە خۆی ئەکا و وای لێ دێ کە ئەگەر ئەوانی دیکەش سوکایەتی پێ بکەن، قسەی پێ بڵێن، حەق و مافی بخۆن، ئەم لە سەر خۆی جواب نایەت، یان ئەوەیە خۆلادان، Avoidance، ئەچێتە بارودۆخەکان بەڵام خۆی مەشغوڵ ئەکا بە شتی دیکەوە، بە مادەی هۆشبەرەوە، بە شەرابەوە، بە مەسەلەن. جۆرێک لە جۆرەکان شاردنەوەی ڕووکەشی خۆی بە جۆرێک لە جۆرەکان زیاد لە حەد داننان بە واقعی خۆی و خاڵەتی چوارەم کە زۆر زۆر کێشەی کۆمەڵایەتی و ئیش و پەیوەندی لێبێتەوە بریتە لە پەلاماردانی ئەوانی دیکە بۆ شاردنەوەی شەرم و ترسەکانی ناوناخی خۆ. بەڕێزان لە ڕووی neurobiology هەرچەند ئیشی ئێمە نییە تەنها حەزم کرد بەس بەرچاوڕوونیەکتان بدەمێ، شەرم پەیوەندی بە amygdala وە هەیە کە شوێنی هەڕەشەیە و هەروەها ناوچەی پێشەوەی مێشک کە پێوترێ prefrontal region بەشی بەشی پێشەوە کە self evaluation ی تایە واتە باسمان کرد شەرم بەشێکی چییە ئەوەی کە تۆ لێکدانەوە یا هەڵسەنگاندنی نەرێنی بۆ خۆتەکەی ئەوە تەنها بۆ زانیارێکی گشتە لە ڕووی بایلۆجیەوە. دێینە خاڵی شەشەم و کۆتایی بەڕێوەبردنی شەرم. چی بکەین بۆ شەرم؟ بەڕێزان یەکەم بابەت تەبعەن وەکو باسمان کرد هەموو هەست و سۆزێک لە مرۆڤا ئاسایە گەر نەگاتە ئاستێک کە کێشەی بۆ دروست کا لە ڕووی ئیش، لە ڕووی خێزانی، لە ڕووی کۆمەڵایەتی، لە ڕووی مەسەلەن خوێندن ئەگەر قوتابی بێ باشە. باشترین چارەسەر ئەگەر هەر یەکێک لەم هەستانە هەبێ باشترین چارەسەر بریتیە لە چارەسەری دەروونی. Psychotherapy، حەب و دەرمان چارەسەری نیشانە جەستەیەکان ئەکات، پزیشکی دەروونی لەگەڵ چارەسەرکاری دەروونی ئەم دوانە دوو ئیشی جیاوازیان هەیە. چارەسەرکاری دەروونی تەشخیس ئەکا، پزیشکی دەروونیش تەشخیس ئەکا، پێکەوە هەماهەنگی ئەکەن، ئەگەر پێویستی بە دەرمان بێ دەرمان ئەدا، ئەگەر anxiety و depression ی گرتبێ، بووبێتە بارودۆخێک کە بە تەواوەتی نیشانە فسیۆلۆجیەکانی کێشەی بۆ دروست کردبێ، خەو و خواردنی کێشەی بۆ دروست کردبێ، ئەمە پزیشکی دەروونیش پێویستە بەشدار بێ لە چارەسەر. بەڵام ئەساسی مەوزوعەکە، چارەسەرە ئەساسیەکە، CBT باشترین باشترین ڕێگەیە هەتا ئێستا کە دانرابێ evidence ی یان بەڵگەی زۆری لەسەرێ کە CBT یەکێکە لە باشترەکان لەگەڵ ACT acceptance ەکەیت و ئەمە چارەسەرێکی باشە پێویستی بە چارەسەرکاری دەرونی هەیە بەڕێزان پسپۆڕی چارەسەرکاری دەرونی ئەوەیە کە لە بواری psychotherapy یا مەسەلەن ماستەری هێنابێ یان دکتۆرای هێناوێت چونکە ئێمە کۆمەڵی field مان هەیە پزیشکی دەرونی ئیشی جیاوازە مەسەلەن. چارەسەرکاری دەروونی ئیشی جیاوازە، دەروونزان بە گشتی مەسەلەن لە بواری mental health ئەکرێ ئیشی جیاواز بێ، مەسەلەن ئەوانەی کە بەکالۆریۆسیان خوێندووە بۆ خۆم کە بەکالۆریۆسم لە دەروونزانی لە زیاتر لە بواری ئاڕاستەکردنا ئیشەکەن، بەڵام کە ماستەر لە بواری چارەسەری دەروونی هاتەوە مختص چارەسەری دەروونی psychotherapy ئەوە ئەتوانێت چارەسەری ئەم بارودۆخانە بکات. هەندێک تەکنیکی سەرەتایی و هاکەزایی و گشتی هەیە کە ئەکرێ ئێمە بەکاری بێنین بۆ خۆمان سوودی لێ وەرگرین، ئەگەر نەمانتوانی تێیپەڕێنین ئەو کاتە ئەتوانین داوای یارمەتی لە کەسی پسپۆڕ بکەین لە نەخۆشخانە دەروونییەکان یان لە کلینیکە تایبەتەکان. بەڕێزان پراکتیکی self compassion واتە نەرم بوون لەگەڵ خۆتا واتە نەرمی نواندن لەگەڵ خۆتا. ئەم نەرمی نواندنە لەگەڵ خۆت کاتێک کێشەیەکت هەیە سوودێکی زۆری هەیە هەر وەکو ئەوەی بۆ هاوڕێیەکت نەرمی ئەنوێنی کە باسی بابەتێکی خۆیەکات تۆش پێویستە نەرمی بنوێنی لەبارەی هەڵەکانتەوە زۆر توند نەبی هەڵەیەکە ڕوویا و تەواو بووە و هەڵەیەکە و شتەکە هەیە و بووە و وجودی هەیە و ئەبێ ڕازی بین تا حدێک کە بتوانین گۆڕانکاری بکەین بتوانین قەنەعەتمان بە خۆمان هەبێ بە تواناکانمان هەبێ نەرم بین لەگەڵ خۆمانە هەوڵ بدەین تێبگەین لە بابەتەکە دڵنەوایی خۆمان بکەین هەموو کەسێک دەکرێ هەڵە بکات هەموو کەسێک دەکرێ ئەزمموی ناڕەحەتی هەبێ هەموو کەسێک دەکرێ هەڵی گەورە و بچووک بکە هەموو کەسێک ناتەواویەک ئەکرێ لە ناو جەستەی لە ناو دەروونی هەبێت بەڵام گرنگ ئەوەیە قبوڵی کەین ناتەواوەتکان ڕێزیان لێ بگرین حد الامکان ئەوەندەی لە توانامانایە چارەسەری بۆ بکەین ئەوەیشی لە توانامانە نەبوو قبوڵی کەین خوای گەورە ئەمەی داوە بە من یان ئەمە منم ئەمە توانامە ئەمە با ئەمە جەستەمە ئەمە قژمە ئەمە باڵامە ئەمە چاومە ئەمە ئەماسولکەمە ئەمە زیرەکیەکەمە ئەمە زما تەواو ئەمەندە ئەمەندە من ئەمن ئەمەم یعنی ئەبێ خۆمان لەگەڵ خۆمانا ئیمانمان یان بڕوامان بە جیاوازی تاکایەتی هەبێ ڕێزی لێ بگرین کە لەگەڵ خۆمانا نەرم بووین ئەمە سوودێکی زۆری لێبێ کە بەشێکی زۆر لە هەستی شەرم بڕەوێنێتەوە بێتە خوارەوە. بۆ نمونە قوتابیەک نمرەیەکی نزمی بەدەستهێناوە چاوەڕوانی شتێکی زۆر گەورەی ئەکرد ئێمە ئەبێ بین ئەمە قبوڵ کەین ئایا هەر لە بنەڕەتا توانای من بۆ بەدەستهێنانی ئەو نمرە بەرزە هەیە ئایا توانای زیرەکی و IQ ی من لەو ئاستایە ئایا خەو و خواردنم باشە ئایا ڤیتامیناتم باشە ئایا lifestyle م باشە ئایا شێوازی خوێندنم باشە نەرم بین لەگەڵ خۆمانا حد الامکان بەپێی توانا بتوانین ئەمانەی کە باسم کرد چارەسەری کەین ئیتر لە دوای ئەوەش هەر ئەوەندەمان لە توانایە یانی ڕێز لە خۆمان بگرین ئەمە یەکێکە لە پراکتیکە زۆر گرنگەکان mindfulness تەکنیکمان هەیە زۆر زۆر گرنگە مەبەست لە سەرنجە سەرنجی خۆت بخەیتە ئێستا بیر لە ئێستا بکەیتەوە لەنگەرت لە ئێستایا بێ حکم کردن لەسەر خۆت نەکەی بیر لە ئێستا بکەیتەوە گرنگی بە هەست و بیرکردنەوەکانت بدەی دڵەڕاوکێکانت وەکو خۆی قبوڵ کەی کە هەستێک بیرکردنەوەیەک بە مێشکدا دێ قبوڵی کەی بەبێ حکمدان ئەمە تەکنیکێکە ئەکرێ mindfulness هاوکار بێت لە باشترکردنی ڕێکخستنی سۆزداری ئەمەش کاریگەری باشی هەیە تاوان پاڵپشتی کۆمەڵایەتی زۆر زۆر گرنگە بەڕێزان یعنی ئێمە بێ ئەوە لە بەرچاومان بێ کە مرۆڤەکان یەکەم شت خۆیان خۆیانیان دروست نەکردووە ئەکرێت جیاواز بن لە هەموو ڕووەکانی جەستەیی دەروونی توانایی ئەبێ قوبوڵیانکەین وەکو خۆمان واتە وە باسم کرد کە شەرم کردن هەستێکە کۆمەڵگا و خێزان و لە شوێنە کۆمەڵایەتیەکان مرۆڤ توشیە بێ نەک لە بنەڕ لە لەدایک بوونەوە وەکو DNA لەگەڵمانا بێ نا فێر دەبین فێر کراوین بۆیە پاڵپشتی کۆمەڵایەتی زۆر زۆر گرنگە کاتێک کە ئەزانی یەکێک شەرمەکا لە پێشکەشتنی سیمینار لە قسەکردن لە فڵان لە فیسار ئەبێ ئێمە پاڵپشتی بین هاندەری بین نەک خوانەخواستە شتەکەی لێ خراپتر کەین قسەی پێ بڵێین سوکایەتی پێ بکەین ئەمەش بەڕاستی پاڵپشتی کۆمەڵایەتی زۆر زۆر گرنگە لە بابەتی شەرم کردن. زۆر زۆر بە خێرایی شەرم کردنی جەستەییمان هەبوو، شەرم کردنی هزریمان هەبوو، شەرم کردنی بوونگەراییمان هەبوو، شەرم کردنی جەستەیی شەرمەزایی ئایدیاڵی جەستەیی بوو، ئەوەی کە هەست بکەیت تۆ کەم و کوڕێکت لە جەستە هەیە وەکو ئەوانی دیکە نیت، social media و کۆمەڵگا و قسەی خەڵک ئەکرێ کاریگەری لەسەر ئەوە هەبێ کە من خۆم بە کەم بزانم، چاوم وانییە، قژم وانییە، گوێم وانییە، لووتم وانییە، ئەمانە هەمووی شەرمی جەستەیین، شەرمی لە ئینتیما و نزیکی کە بە کورتی ئەوەیە کە بۆ منە پێشتر هەست و سۆزت لای کەسێک دەربڕیوە بەڵام پێی ڕابواردوو یان گرنگی پێ نەداوە یان لای کەسی تر باسی کردوە ئێستا ناتەوێ ئینتیما دروست کەیتەوە لەگەڵ کەسێکی تر، شەرمی جنسیش باسمان کرد کە شەرم کەی لە هەبوونی هەستی جنسی بەرامبەر ڕەگەزی بەرامبەر یان نەزانینی ڕەگەزی خۆت وەکو خۆت مەسەلەن دروستبوونی هەست و سۆزی جیاواز، شەرم کردن لەوەی باسی کەی بۆوەی چارەسەر وەربگری، شەرمی هزری ئەوی شەرمی ئایدیاڵی ئەخلاقیە، مەبەستی ئەوەی کە تۆ لەناو مێشکی خۆتا داتناوە وابی بەڵام لەو مەوقیفە وا نەبووم، ئەها شەرمێکی زۆری قوڵ لە خۆت دا مەسەلەن ئێستا بیرم کەوتەوە مەسەلەن لەناو مێشکی خۆت زۆر بەغیرەتی لە خەڵکت داوە ئەمانە بەڵام لە شەڕەکەیا وا نەبووی ئێستا. شەرمەکەی کە تۆ غیرەتت نەبووە کە مە شتێکی باشە ئەسڵن لە بنەڕەتا شتێکی زۆر زۆر باشە کە ئاوا بێ، بەڵام هەستەکە کە غیرەتی نەبووە، ئەمەش جۆرێکە لە کۆمەڵگا ئەمەی خستۆتە مێشکی کەسەکانەوە. شەرمکردن لە لێهاتووی وابزانی کە تواناکانی تۆ لە ئاستی پێویست نییە، نەگونجان لەگەڵ کۆمەڵگا وابزانی تۆ کۆمەڵگە هەمووی بەدوای ئەوە ئەگەڕێن غەڵەتێکت لێ بدۆزنەوە. شەرمی بوونگەراییش باسمان کرد ئەوەیە کە لە هەر لە بنەڕەتا هەست بکەی خۆت کەم و کوڕێکت هەیە، یانیش لە بنەڕەتا خۆت بە بێ بایەخ بزانی، گرنگ نەبێ هەست و سۆزەکانت لای کەسانی دیکە باس بکەی. ئازیزان خۆشەویستان زۆر زۆر سوپاس کە بینەر و بیسەر بوون. هیوادارم ئەم بابەتە بڵاو کەنەوە بۆ هاوڕێکان، ئەمە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی بتوانین خۆمان ئەگەر شەرمیەکمان هەبێ تا حدێک هەوڵم دابێ بۆتان شی بکەمەوە سوودی لێوەرگرن و بینێرن بۆ هاوڕێکان بۆی هەیانە ئەوانی چارەسەری کەن و هەروەها ئەگەر بزانی شەرمەکەمان زیاد لە ئاستی پێویستە تکایە داوای چارەسەر لە کەسانی پسپۆڕی دەرونی بکەن، چارەسەرکارانی دەرونی بە دەرەجە یەک، ئینجا پزیشکانی دەرونی، ئینجا وەکوم ئەو بەڕێزانەی کە شارەزایەکیشیان هەیە لە بواری دەرونی داوای هاوکاریان لێ بکەن. ئەگەر بابەتەکە چارەسەر نەکرا تکایە سەردانی شوێنە ئەکادیمیەکان کە بۆ چارەسەری بابەتی شەرم. بە هیوای سوود، زۆر زۆر خۆشحاڵ بووم، ئیشەڵا تا بابەتێکی دیکە دێمەوە خزمەتان، هیوادارم دەروون دروست و تەندروست بن.